خوای گەورە و میهرەبان، سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرانی ئەزیزی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵین لە بەرنامەیەکی نوێی پەیامی ڕۆژ بە خزمەتی ئێوەی ئەزیز شاد دەبینەوە، بە ئومێدەی کە ڕۆژ و ڕۆژگارتان پڕ بێ لە خێر و کامەرانی. ئازیزان ئەمڕۆش بە هاوکاری هاوکارانمان کۆمەڵێک تەوەرمان بۆ ئامادە کردوون و دەست پێ ئەکەین. بە ناوی خوای گەورە سڵاوی خواتان لێبێ ئەزیزان، سۆز و بەرەکەت و نوری ئیلاهی بڕژێ بەسەرتانا. خۆشحاڵین لە خزمەتتانین بۆ پێشکەشکردنی چەندین بڕگە و بابەتی نوێ ئەمڕۆش لە پەیامی ڕۆژەوە. هیوادارین لەگەڵماندا بن و سوود لە سەرجەم بڕگە و بابەتەکانمان ببینن کە لەگەڵ هاوکارانمانا پێشکەشتانی دەکەین. ئەمڕۆ تەوەری یەکەممان تەوەرێکی تەندروستییە و پەیوەندی بە تەندروستی خانمانەوە هەیە، ئەویش خانمانی دووگیانە. ئایا ئەو خۆراکانە چین کە بەسوودن بۆ خانمانی دووگیان؟ وەک دەزانین سیستەمی خۆراکی یەکێکە لە سیستەمە هەرە گرنگەکان بۆ هەر مرۆڤێک، جا خانمان لە کاتی دووگیانیدا پێویستە زیاتر ڕەچاوی خۆراکەکانیان بکەین. ئەمڕۆ دەپرسین بە دیاریکراوی و جەخت دەکەینە سەر ئەوەی کە باشترین خواردنە بەسوودەکان چین بۆ خانمانی دووگیان، چۆن بتوانن لە ماوەی دووگیانیدا و خواردنی بەسوود بخۆن بۆ ئەوەی کە هەم سوود بەخۆی و هەم بە کۆرپەلەکەی بگەیەنێ و چەندین پرسیاری تر دەکەین کە تایبەتە بە خانمان. بەڵێ هۆنیا، هەر نزیک لەو تەوەرەوە، تەوەری دووەممان تایبەتە بە چۆنێتی مامەڵەکردنی نێوان نەخۆش و پزیشک. ئایا ئەو ڕێنماییانە چین کە پێویستە پزیشک ڕەچاوی بکا لە کاتێکا کە نەخۆشێک سەردانی ئەکا و هەروەها نەخۆشیش پێویستە چۆن جێبەجێکاری ڕێنماییەکانی پزیشکەکەی بێ و هەروەها کۆمەڵێک بابەتی تر لێرە بە وردی باسی ئەکەین و پزیشکێکی بەڕێز لەگەڵمانە میوانە بێت. ئەزیزان تەوەری سێیەمیشمان بابەتێکی ترە و بۆ خوازیارانی کتێب و عیلمی زانستە کە ئەویش پڕۆژەی چاپکردنی بەرهەمەکانی ئۆکسفۆردە. وەک ئۆکسفۆرد یەکێکە لەو لایەن بەناوبانگانی کە چەندین کتێب و بڵاوکراوەیان هەیە لە بوارەکاندا. خۆشبەختانە پڕۆژەیەک ڕاگەیەنراوە بۆ وەرگێڕانی ئەم بەرهەمانە بۆ ئەوەی کە سوود بگەیەنێ بە تاکی کورد و بتوانێ خزمەتێک بێت و کەسانێک بتوانن سوودی لێ ببینن لە لایەنە زانستیەکەوە. ئەمڕۆ لە تەوەری سێیەمدا باس لەو پڕۆژەیە دەکەین کە ئایا چی سوودێک دەگەیەنێت و لە داهاتوودا چەند کتێب چاپ دەکرێت و چەندین پرسیاری تریش دەربارەی ئەو تەوەرەمان دەکەین. بەڵێ هۆنیا، ئێستاش چینە لای کەش و هەوا بزانێکین بۆ ئەمڕۆ پلەکانی گەرما لە چەند خۆیانە بینەوە. ئەزیزان وەک دەزانین سیستەمی خۆراکی یەکێکە لەو سیستەمانەی کە گرنگە هەر یەکێکمان گرنگی پێ بدەین، جا ئەگەر بێت و خانمانی دووگیان لە کاتی دووگیانیدا. قۆناغێکی سەخت تێدەپەڕێن، بە چەندین قۆناغدا تێدەپەڕن، پێویستە ڕەچاوی خۆراکێکی تەندروست و باش بکەن هەم بۆ تەندروستی خۆیان هەم بۆ تەندروستی کۆرپەلەکەیان و چەندین ڕێنمایی پزیشکی پێویستە بۆ ئەوەی کە خواردنەکانمان ڕێک بکەینەوە. هەمیشە پێمان دەوترێ کە پێویستە کە خواردنی بەسوود و سەوزەوات و چەندین شت بخۆین، بەڵام لە ڕووە زانستیەکەوە دەمانەوێت بپرسین ئەو سیستەمە خۆراکیە گونجاوە چییە و باشترین ئەو خواردنانە چین کە پێویستە خانمانی دووگیان بیخۆن؟ بە میوانداری زۆر بەڕێز دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی پسپۆڕی زانستی خۆراک. کاک دکتۆر بەخێر بێی، سپاس بۆ خێر بێی کاک دکتۆر. زۆر سپاس بۆ ئێوە و سەرکەوتوو بن بۆ ئەم دەرفەتە. کاک دکتۆر حەزەکەم پێش ئەوەی بچینە سەر قۆناغەکان باسێک بکەین فەترەی دووگیانی چۆنە لای خانمان و ئەمە چ پەیوەندییەکی بە خۆراکەوە هەیە؟ یانی بڵێن. قۆناغەکانی دووگیانی واتە پێش دووگیانی. واتە لە ڕووی خۆراکەوە خواردن توانای خواردنی ئەو ئافرەتە یاخود ئیشتیهای بۆ خواردنەکان چ گۆڕانکاریەکی بەسەرا دێت؟ بێگومان یانی بڵێن ئێمە پێداویستی یانی زانستی خۆراک بۆ هەموو کەسێک خواردن بەشێکە لە چەند خاڵێکی گرنگ لە ژیانی ئەو کەسە ئەوەی کە کورتی کەینەوە بۆی کە یانی ئەوەی بینەر بێت بە کورتی بریتیە لە خواردن، لە خەو، لە خوو، لەگەڵ خودی شەخسێکە، خودی شەخسیەتی ئەو کەسە لەگەڵ خەیاڵ یاخود خەون کە مەبەستیان لایەنی دەروونیە. ئەگەر بێینە سەر خواردن بەشە گرنگەکەی یەکەمیان پێداویستی ئەو کەسەمان بۆ دابین کات کە لە ڕووی وزەوە بتوانێ ئەو ڕۆژەی پێ بەڕێوە بەرێ، زیاتر نەبێ ببێتە هۆی ئەوەی زیادبوونی کێش کەمتر نەبێ کە تووشی بەدخۆراکی ببێ، لە هەمان کاتا هەموو پێکهاتە خۆراکیەکانی تیابێ کە پێویستن بۆ، یەکەمیان بۆ بەردەوامبوونی ئەو کەسە لە ژیان، دووەمیان بۆ خۆپاراستن لە نەخۆشی تا ئەو شوێنەی کە لە رێگەی خۆراکەوە بتوانن رێگری بکات، لە هەمان کاتا دوورکەوتنەوە لەو خواردە خۆراکانەی کە زیانبەخشن یان لە دوورمەودادا زیان بە کەس دەگەیەنن. لە خانمانی دووگیانە پێش دووگیانی بوونیش یانی ئەگەر پۆلینیان کەین، چونکە ئەگەر بە شێوەیەکی گشتی بکەین ڕەنگە گشتاندن هەمیشە خراپ بێ. سێ خینمان ئەگەر پۆلینیان کەین، کەسێکمان هەیە کێشی ئاساییە، نە قەڵەوە نا زەعیفە، کەسێکمان هەیە خۆی لاوازە یاخود کێشەی کەمی ڤیتامین و کانزاکانیان هەیە، زۆربەی لاوازەکان کێشەی بەدخۆراکییان هەیە، کەسێکیشمان هەیە کێشی زۆریان قەڵەوە. بەڵام لە هەرسێکیانە ئەوەی کە زۆر زۆر پسپۆرەکان بوون یانی جەختی لەسەرەکەنەوە یانی پێش ئەوەی کە مناڵیان ببێت پێش ئەوەی ببورە یانی پێش ئەوەی کە دووگیان ببن پێویست دەکات لانی کەم بۆ ماوەی سێ مانگ folic acid وەربگرن کە یەکێکە لە کۆمەڵەی ڤیتامین بیەکان رێگەگری ئەگرێت لەوەی کە مناڵەکە تووشی نەخۆشیی بۆ زکماکی ئەبێت کە پێوتێ spina bifida. فەقەرەکانی کونێکی تیا ئەبێت ئەمەیان زۆر زۆر گرنگە یانی ئەگەر لە پلانیدا هەیە ئەو کەسە کە دووگیان ببێت پێویست دەکات پێش ئەوەی کە بڕیاری ئەوە بات و ئەگەر کێشەیەکی کەمی ڤیتامینەکانی هەبێ باشتر وایە کەمی کانزاکان پێش ئەوەی کە پلانی بۆ دووگیانی بوون هەبێ ئەو کێشانە ڕاست بکرێتەوە چونکە لە کاتی دووگیانی بوونە ئەو کێشانەی کە دایکەکە هەیەتی پێداویستەکانی لە کاتی دووگیانی بوونا زیاتر ئەکات و زۆربەی ئەو کەمی کانزا و کەمی ڤیتامینانەی کە باون لە خانمانە لە دووگیانی بوونا زیاتر ئەبێ بۆ نمونە باوترینیان کەمی ئاسنە لە کاتی دووگیانی بوونا پێ لە خوێنی ئەو خانمە ئەبێتە ئەونە و 50% زیا ئەکات بۆی کە بتوانێت کۆرپەکەی گەشە بکات، بۆیە یەکێک لەوانەی کە تووشی کەمی ئاسن و کەمخوێنی ئەبن خانمانی دووگیانن، بەڵام زۆربەیان پێش دووگیانی بوون کێشەیەکیان هەبوو، ئەگەر کەمخوێنیش نەبووبن ڕەنگە کەمترین ڕادەی نۆرماڵ بووبێ، بێگومان ئەگەر هۆکارەکەی مەبەستمان ئەوەیە بزانین هۆکاری ئەم کەمی ئاسنە چییە، کەمی ئاسن یانی نەخۆشی نییە نەتیجەیە، ئەمە پێش دووگیانی بوون. لە کاتی دووگیانی بوونا پۆلین ئەکرێ بۆ سێ بەشەکەی کە بەڕێزتان ئاماژەتان پێیا فەترەی یەکەم و دووەم و سێیەم یانی هەر سێ مانگ جارێک یانی پێداویستیەکانی ئەگۆڕێت. زۆر باشە کاک دکتۆر ئەوەی کە گوێمان لێ بێ لە خانمان ئەوەیە کە کاتێ دووگیان ئەبن ئیشتیهایان بۆ خواردنەکان ئەگۆڕێ هەر ئافرەتە و حەز لە شتێکێکە کوردی خۆمان پێی ئەڵێ بێزوو ئەمە پەیوەندی بە جۆری خۆراکەوە هەیە یان پەیوەندی بەو بارودۆخەی دایکەکەوە هەیە کە خەریکی دروستکردنی مناڵێکە. زۆرتر لایەنی دەروونیە ڕاستەکەی بڵێن هیچ چینێکی وامان نییە کە بڵێن ئەوەی کە بە عەرەبی پێوتێت تەوەحوم بە کوردی پێوتێ بێزووکردن بە خواردنێکەوە ڕەنگە خاڵێکی زۆر زۆر گرنگ نەبێ یانی ئەگەر هەندێک جار پەیوەندی بە تێکچوونی هۆرمۆنەکانەوە هەیە بە گۆڕانی هۆرمۆنەکان نەک تێکچوونی ببورە یاخود لایەنی دەروونی ئەو خانمە بەڵام پەیوەست بێ بۆی کە بڵێن هۆکارێک هەیە لە جەستەی ئەو کەسە وا لێکا حەزت لەو خواردنە بێ یان حەزت لەوە نەبێت. نەخ ئەوە هین نییە. بەڵام هەندێک کەسمان هەیە بۆ نموونە کەمی ئاسن حەزەکات هەندێ شتی ناتەندروست نیە بخوات یان کە بۆ خواردن ناشێت بۆ نموونە قوڕ بخوات یان گەچی دیوار و شت بخوا قژ بخوات ئەمانە هەندێ جۆرە لە نەخۆشی دەروونیشمان هەیە ئەو شێوانە ئەوە پەیوەندی یانی لە کاتی دووگیانی بوونە هەر وەکو هەموو کەسێک فشارێکی دەروونی زۆر زۆری لەسەرە بەتایبەتی ئەو خانمانەی کە یەکەم سکیانە یەکەم مناڵیانە یاخود ئەو خانمانانەی بۆ ماوەیەکی زۆرە چاوەڕێی مناڵن خوا پێی نەبەخشیون تا ماوەیەک دوای چەند ساڵێک ئینجا هینی ئەوە بوون ئەو کاتە فشارە دەروونیەکانیان زیاترە بە نیسبەت خۆراکەوە و بێزووکردنەکە مەبەستم ئەوەیە یانی هەندێ هاوڵاتیش پرسیاری ئەوەیان کردبوو یانی ئایا جۆری خواردنەکە کاریگەری هەیە بەسەر ڕەگەزی مناڵەکە کوڕ دەرچێ یان کچ دەرچێ بەڵێ هیچ پەیوەندی بزانە هیچ پەیوەندیەک نییە. تەنانەت بینیومە جەدۆلی خۆراکی دانرێ زۆر جار. جەدۆلی خۆراکی ڕاستەکەی لە ڕووی زانستی هیچ پەیوەندیەکی نییە. کەواتە ئەگەر با دکتۆر مادەم باسمان لە جەدۆلەکە کرد ئەگەر خانمێک فەترەی دووگیانی هەبێت ئایا پێویستە کا جەدۆلی خۆراکی هەبێ بڵێ من ئەم جۆرە خواردنانە دائەنێم لە ڕۆژانەدا بیخۆم یان لە هەفتانەیا بۆی پێداویستیەکانم پڕ کەمەوە؟ ئەوە نا ببورە من وەسم ئەگە بتەوێ بڵێ ئەم خواردنانە بخۆ کوڕت دەبێ ئەم خواردنانە بخۆ کچت دەبێ ئەوە لە ڕووی زانستیەوە هیچ شتێکی وا نییە با ئەوە تەنیا بریتیە لە وەهمێک و خورافەیەک دروست کراوە ئەوەیان پەیوەندی بە هۆکاری ترەوە هەیە کە کورد دەرەچێ یان کچ دەرەچێ هیچ پەیوەندی بە خۆراکەوە نییە بەڵام بە نیسبەت سیستمی خۆراکەوە ئێمە سێ خاڵ هەیە زۆر زۆر گرنگە وتمان پێداویستی جارێ یەکەمیان ئەو کەسە دابین کە دایکەکە و لەگەڵ کۆرپەکەی هەوڵ بدەی ئەو کانزایانەی تیابێ لەگەڵ ڤیتامینانەی کە گرنگن بۆ ئەوەی کە مناڵەکە تووشی نەخۆشی زکماکی نەبێت کە لەدایک بوو تەندروستی باش بێت و کێشەی تەندروستی نەبێت تا ئەو شوێنەی کە بتوانین لە هەمان کاتا خانمەکە هەر لە سەرەتاوە تاوەکو ئەو کاتەی کە مناڵەکەی ئەبێت هیچ کێشەیەکی بۆ دروست نەبێ یاخود ئەگەر کێشەیەکی تەندروستی هەبوو ڕەنگە سیستمی خۆراکەکەی بۆ بگۆڕین، لە یادمان نەچێ هەندێک خانممان هەیە تووشی بەرزی فشاری خوێن ئەبن یاخود تووشی نەخۆشی شەکرەی دووگیانی ئەبن، ئەمەیان پۆلینینە. هەروەها هەندێک خواردن هەیە کە نابێ بیخۆن بۆ ئەوەی کە نەبێتە هۆی مناڵەکەیان لەبار بچێت، بەتایبەتی ئەو خانمانەی کە مناڵیان لەبار چووە. بۆ نموونە گرنگترین کانزاکان ئەوەی کە زۆر زۆر ئێمە جەختی لەسەر ئەکەینەوە لەگەڵ ڤیتامینەکان باس کەم، بە نیسبەت ڤیتامینەکانەوە کۆمەڵەی ڤیتامین بیەکانمان هەیە هەر هەمووی گرنگە. ڤیتامین بی 12 لە ئەخیرەوە با دەست پێ بکەین چونکە ڤیتامین بی 12 تایبەتمەندیەکی هەیە بەس لە سەرچاوەی ئاژەڵا هەیە یانی بۆ نمونە لە گۆشت گۆشتی سوور بیان گۆشتی سپی بێ لە شیر و لە هێلکە و لە بەرەمەکانی واتە شتێک بێ سەرچاوەکەی لە ئاژەڵا هەبێت لە ڕووەکان نییە بۆیە ئەو کەسانەی کە بڵێن ڕووەک خۆرن ئەوە لە وڵاتی ئێمە ڕەنگە هەبێ بەس کەمن ترو ڤیگانەکان هیچ شتێکی بەروبوومێکی ناخۆن ئەو کەسانە ڕەنگە کەمی ڤیتامین بی دوانزەیان هەبێ ئەمە یەکە. کەمیان. ئەوکانی تر کە زۆر زۆر گرنگن بڵێن هەر لە بی وەن و بی تو و بی تری و ئەمانەوە بە folic acid یشەوە بێگومان folic acid وتمان ئەخۆی پێش ئەوەی کە ئەو خانمە دووگیان بێ بەس لە کاتی دووگیانی بوونیشا هەر زۆر زۆر گرنگە بخورێ folic acid ئەچێتە ناو پێکهاتووی ناو خانەکانەوە و هەروا بۆ دروستکردنی خوێن زۆر زۆر گرنگە و یانی ڕۆڵی لە میتابۆلیزم و لە پاراستنی دی ئێن ئەی کرۆمۆسۆمەکانا هەیە. ئەمە کۆمەڵەی ڤیتامین بیەکان بە خێرایی باسی ئەکەین بۆی کەی نەبێ. ڤیتامین ئەی زۆر زۆر گرنگە بۆ گەشەکردنی مێشک و دەمارەکان و بۆ خانەکانی چاو و بۆ هەموو هینەکان بۆ گەشەی مناڵەکە زۆر زۆر گرنگە بەڵام لە یادمان نەچێ خواردنی برێکی زۆر لە ڤیتامین ئەی ڕەنگە ببێتە هۆی کە مناڵەکە تووشی هەندێ نەخۆشی زکماکی دەبێت یاخود لە داهاتووە کە لە کاتی ئەو کاتی لە سکی دایکایەتی. ڤیتامین ئەی دوو سەرچاوەمان هەیە، سەرچاوە ڕووەکیەکانمان هەیە بۆ سادەیی لەو سەوزە و میوە ڕەنگ زەرد و ڕەنگ پرتەقاڵیانەیا هەن ئەوە یانی بۆی کە بمێنێتەوە ڕەنگ پرتەقاڵیەکان یانی بۆ نمونە گێزەر ئەوەی کە زۆر زۆر کەس باسیەکە ڤیتامین ئەی بەستراوە بە توانای بینینەوە زۆر زۆر باس ئەکرێ بەس گرنگیشی هەیە بەڵام لەگەڵ سەرچاوە ئاژەڵەکان بۆ نمونە جگەر بۆیە خانمانی دووگیان لە سێ مانگی یەکەمە نابێت لە دوو شیش جگەر زیاتر بخۆن لە هەفتەیەکا ئەمە زۆر زۆر گرنگە بەڵام لە هەمان کاتا ڤیتامین دی ڤیتامین دی گرنگە بۆ یەکەمیان بۆ دان و بۆ ئێسکی مناڵەکە یەکێک لە کە باوترین کێشەی کۆمەڵگای هەموو جیهان و کۆمەڵگای کوردی بە تایبەتی کەمی ڤیتامین دیە کورد ناچێتە بەرەتاو سەرچاوی سەرەکیمان چیشی خۆرە هاوین ناچێ ئەڵێ گەرمە پاییز ناچێ ئەڵێ نازانم هیچ بیانوویەکیان نیە لە پایزە ڕاستەکەی بەهاریش هیچ پیاسەیەکیان نیە زستان ئەڵێ ساردە بێگومان یانی بۆ نمونە لە. سەرەتای پاییزەوە تاوەکو بەداخەوە یانی ئێستا ئێمە لە ناوەڕاستی پاییز تێپەڕەکا بەس ئەوەنە سارد نییە ئەکرێ ڕۆژانە بچیتە بەرەتاو لە بەینی دەی بەیانی بۆ چواری عەسر باشترین کات دە بۆ دوانزەیە هەموو کەسێک مرۆڤێکی وەکو ئێمە پێویست دەکات سەعاتێک بچێت لە کتێبا نووسراوە چارەکێک ئێمە ناتوانین بە مایۆ بەمانەوە بچین وەکو باوباپیرانمان نەکمان بە جێیەکی کوردی تەنکەوە چووە و سەرپۆشێک و تەواو. لە ماڵی خۆتا بە شتێکی تەنک ئەچی. ئەگەر تۆزێ ساتر بوو ئەکرێ چاکەتێک لەبەر کەیت و بەو شێوازە. بەس بۆ نموونە یانی ئەم دوو مانگەی کە ڕابردوو ئێستاش یاخوا تاوەکو کۆتایی بەهاریش هەموو ڕۆژێ بەفر و باران بێ. بەس لە حەقیقەتا ئەوەی کە پێشبینی ئەکرێت و بەداخیشەوە زۆربەی ڕاست دەرەچێ هەتاومان هەیە بەس تاقەتمان نیە بچین یانی هیچ بیانوێکمان نیە ناچین. هەندێک کەس ببورە ڕەنگە ئێوە دەوامتان هەبێ بەس ئەو ڕۆژانەی کە پشوون ئەکرێت زیاتر بچن لە نێوان دەی بەیانی بۆ چواری عەسر هەندێک زانیاری ناهەڵە بڵاوەکرێتەوە ئەڵێن ئەبێ پشتت لێک بێت و سەعات دوانزە بچی یەکێک ئەڵێ ئەبێ هەشتی بەیانی بچی و یەکێک ئەڵێ دوای عەسر و ئیتر یان ڕاستەکەی ئەڵێن خۆری ئایا نێوان خراپە. ئا زیانەکانی هەیە بێگومان زیانەکانی یەکێ لە هۆکارەکانی زۆر چوونە بەر خۆر بریتییە لە شێرپەنجەی پێست، بەڵام ڕاستەکەی لە کوردستانا ئێمە نەچوونە بەر خۆرەکە کەمی ڤیتامین دیەکە ئەوەنە زیانەکانی زۆرە ئەگەر بەراوردی هەم بکەی چوونە بەر خۆرەکە زۆر زۆر سەلام باشترە لەوەی کە نەچی لەیادمان نەچێت چوونە بەر خۆر سوودێکی زۆر زۆر تایبەتی هەیە بریتیە لە ڕێکبوونەوەی خەو، یەکێک لە گەورەترین کێشەکانمان لە هەموو تەمەنەکانا بریتیە لە تێکچوونی خەو، یانی زۆربەی ئەو کەسانەی کە هێنن درەنگ ئەخەون، گرنگە مرۆڤی سەروو 18 پێویستە پێش یانزەی شەو خەوتبێ، شەو دروست کراوە بۆ خەو، یانی بەداخەوە میللەتە زۆربەی کە موسوڵمانیشە لە ڕەمەزانا تا پاشێو بە خەبەرە، خوای گەورەش لە قورئانی پیرۆزدا وەکو نیعمەتێک باسی کردووە کە شەوم دروست کردووە بۆ خەو، جا بەداخەوە بۆتە عورف نەک ئەمە لە عیبادەت دەرچووە ئەمە بۆ خانمانی دووگیان زیانەکەی زۆر زۆر زیاترە لە یادت نەچێت دوو دوایی مناڵیشی ئەبێت ئەم زیانانە ئیتر خەو ڕێککردنەوە سێ مانگی یەکەم مناڵ کات و ناوەختی نییە هەموو دوو سەعات جارێک هەڵەسێ بۆیە لانی کەم با پێش ئەوەی مناڵەکەی بێ بە تەندروستی بێ زیانەکانی درەنگ خەوتن و شەونخونی زۆر زۆرە و زۆر باس کراوە. لە ڤیتامینەکانی تر کە گرنگە ئەوە مەبەستمان ڤیتامین A بوو ببورە ڤیتامین D ئەگەر ئەو کەسانەی کە کەمی ڤیتامین D یان هەیە پێویستە وەریگرن ڕۆژانە ڕەنگە 600 بۆ 1000 وەحدەی international پێویست دەکات وەربگرن ڤیتامین C زۆر زۆر گرنگە ڤیتامین C گرنگە یەکەمیان بۆ بەهێزکردنی کۆئەندامی بەرگری لەش لە هەمان کاتا ڕۆڵیشی هەیە لە هەڵمژینی مادەی ئاسنە ڤیتامین E زۆر گرنگە بەس بە تایبەتی لە هەموو قۆناغەکانی گرنگە بەس لانی کەم لە سێ مانگی ئەخیرا زۆر زۆر گرنگە لە هەمان کاتە ڤیتامین K ڤیتامین K یارمەتی خوێن مەیین و وەستاندنی نەزیف ئەیات ئەگەر بێت و ڤیتامین K کەم بێت ئەترسێ و خانمە تووشی نەزیف بێت چ لە کاتی دووگیانی بوونە چ لە کاتی مناڵ بوونە. سەرچاوە خۆراکیەکانی بۆ نمونە سەوزە گەڵا تۆخەکانمان هەیە زۆر زۆری تیایە لە جگەر و لە گۆشتی سور و ئەمانەیا هەیە. کانزاکان بە خێرایی کە زۆر زۆر باس بکرێت بریتیە لە ئاسنەوە سەرچاوە خۆراکیەکانی بریتیە لە گۆشت بە تایبەتی گۆشتی سور گۆشتی سور هەموو بەشەکانی ئەگرێتەوە گۆشتەکە خۆی جگەر گورچیلە سپڵ چی چی ئەمانە لهگەڵ ماسی و گۆشتی پەلەوەرە پاقلەمەنییەکان، کالیسیۆم زۆر زۆر گرنگە بۆ دان و بۆ ئێسقانی پێکهاتووی و هینە، لە هەمان کاتە لێدانی دڵ و ئەمانە. کالیسیۆمی سەرچاوەکانی ئەوەی کە زۆر زۆر باوە شیر و شیرەمەنییەکان و لە هێلکە و لەگەڵ سەوزە گەڵاتۆخەکانی وەکو سپێناخ و هاوشێوەکانی. بێگومان کانزای تریشمان هەیە وەکو یۆد، یۆد زۆر زۆر گرنگە. وڵاتی ئێمە خواردنەکانمان یۆدی تیا نییە، هەر وڵاتێک دوور بێ لە دەریاوە ئەبێ یۆد لە ئەو خۆراکە ڕووەکی هینانە هەیە کە لە ناو دەریان، بۆیە ئێمە دەریامان لاوە نییە. کەمی یۆد یەکێکە لە هۆکاری تووشبوون بە نەخۆشیەکانی غوددە، مناڵ لە سکی دایکیا ئەگەر هەیە تووش ببێ بە تایبەتی ئەگەر دایکەکەش غوددەکەی تەمەڵ بێ، باشترین بژاردە ڕەنگە ئەوە بێ ئەو خوێیە بەکار بێنین کە مادەی یۆدی تیایە لە بۆ چێژێنان هەر بەکاریێنین ئەو خوێیە بەکار بهێنە، ئەگەر هاتوو یۆدەکەی کەم بوو یاخود دایکەکە کێشەی تەمەڵی غودەی دەرەقی هەبوو ئەوە دکتۆری پسپۆر خۆی ڕەنگە شێوازێکی تایبەتی هەبێ. بێگومان سەرچاوەی ڤیتامینەکان بۆیە باسم نەکرد زۆر زۆر کات ئەبا. ئەمە ئەو خواردنانەی کە گرنگە بخورێن بەڵام کۆمەڵێک خواردن هەیە کە پێویستە نەخورێن. زۆر باشە. یانی ئەوانەی کە نەخورێن یاخود کەم بخورێن. ئەو خواردنانەی کە نەخورێن ئەو ماسیانەی کە بڕێ. کی زۆر لە یانی لە ناو حەوزا بەخێو ئەکرێت یاخود لە ناو ئاوێکەوە هاتوون یان دەریایەکەوە هاتوون کە پیس بووەتە لە یانی. تووشی تەلەوس بووە ئەو مادەی زەرنیخی تیاوێ ئەو ماسیانە لە حەوزا و بەتایبەتی ئەوەی لە دەرەوە هاوردە ئەکرێ ئێمە نازانین ئایا ئەو فەحسەمان نیە تا بزانین ئەمە ڕێژەی یانی زەرنیخەکەی چەنە یانی بۆیە ماسی قوتوو هەر خواردنی ناو قوتوو بۆ خانمی دووگیان کاتێک بەکاری یەنی کە هیچ بژاردەیەکت نەبێ باشتر وایە هەر بەکاری نەیەنیت ئەمە یەکەمیان دووەمیان بە نیسبەت گۆشت و هینەکانی هین هێلکە بە دەڵەمەیی نەخۆن ئەمە خاڵێکە نە بە دەڵەمەیی نە بە کاڵی لەبەر ئەوەی کە ئەو کەسە تووشی هەوکردن و شت نەبێت بە بۆنەی لستریاوە یان هەندێ جار تووشی نەخۆشی پشیلە ئەبێت تۆکسۆپلازۆسمان هەیە toxoplasmosis کە یەکێکە کێشەی بۆ ئەو کەسە ئەبێ ڕەنگە مناڵەکەی لەبار بچێ یاخود دواتریش ئەگەر کاریگەری هەیە بۆ سەر جەستەی بە تایبەتی ئەگەر ئەو خانمە بەرگری بێ هێش بێ بێگومان یانی نەخۆشی پشیلە لە کاتی دووگیانی بوونیشە هەر تووشبوونی ئەگەری هەیە ئەوە بە زۆری لە ڕێگەی پشیلەوە ئەگوازرێتەوە بەتایبەتی ئەو پشیلانەی لە ماڵەوە بەخێوەکرێن یانی پشیلەی دەرەوە چون پشیلەی ماڵ. لە چ ڕێگەیەکەیەوە ئەگوازرێتەوە؟ لە ڕێگەی پیسایەکەیەوە تۆ گەر لە ماڵە بەخێوی کەیت تەنانەت ئەو پشیلانەی بەر دەرگاوەمانەش یانی هینمان نەبێ بێگومان کوتان و شتمان هەیە بەڵام هەموو جارێ یانی ئەگەر ئەو کەسە مەرج نییە کوتانەکەش کاریگەری تەواو لەسەر کاریگەری نەک تەواوی هەبێ ڕەنگە کوتانەکە بەسەر چووبێ لە یادمان نەچێت لە وڵاتێکا کە تۆ کارەبات 24 سەعات نەبوو هەر شتێک کە پێویستی بە پلەی گەرمای تایبەت هەبێ ئەگەر هەیە تێکچێت ئەمە بەداخەوە واقیعی وڵاتی ئێمەیە نامەوێ خەڵک بترسێنم بەس بە ڕاگرتنی پشیلە کە لە ناو ماڵە ئەو خاڵە لەبەر چاو بێت کە ترسی ئەوەت هەیە، بەڵام ئەگەر خواردنێک بە تەواوەتی گۆشتی کاڵ یانی گۆشتەکە ئەبێت جوان جوان بە کوتەکەی زۆر زۆر کوڵا بێت، گۆشت بێ مریشک بێ ماسی بێ، خواردنی لە کوڵاو و ئەمانە هین نەبێ، خواردنێکی سەردانناپۆشراو یان ئەوەی سەر شەقامەکان کە ئەگەری تووشبوونی هەیە، چونکە ئەگەر خانمەکەمان تووشی سکچوون ببێ یاخود هەڵامەت بێ کاریگەری زۆری هەیە یەکەم بۆ خۆی دووەمیان بۆ سەر کۆرپەکەی یانی بەتایبەتی ئەو کەسانەی کە خۆیان لە ئەساسا کێشەی لاوازی و نەمانی ئیشتیایان هەیە بەتایبەت سێ مانگی یەکەم حاڵەتێک هەیە خانمان سێ مانگی یەکەم بەیانیان ئەڕشێنەوە پێوتێ morning sickness دڵیان تێکەڵێت ئەوە کێشەیەکی زۆر زۆریان بۆ دروست دەکات چا مادەی کەفاین کەفاین لە چا هەیە و لە قاوە لە وڵاتی ئێمە چا زۆر ئەخورێتەوە باشتر وایە لە سێ پیاڵە زیاتر نەخورێت لە شەو ڕۆژێکا ئەگەر خوراش شەکری پێوە نەخورێ خواردنەوە کحولیەکان سوپاس بۆ خوا یانی خانمان لە وڵاتی ئێمە گەر هەیە خواتەوە بەس ڕێژەکەی زۆر زۆر کەمە لە کاتی دووگیانی بوونا نابێت تۆ خواردنەوە کحولیەکان بخورێتەوە بە هیچ جۆرێک لە هەمان کاتا شیرێک کە بە جوانی نەکوڵێنرابێ چونکە هەندێ هین هەیە ئەڵێ مە شیری حەیوانیە شیری مەڕ و ئەمانە بێ جوان جوان بیکوڵێنیت شیرێک بەستەرە کەواتە نەکرابێ. کوڵاندن لە پرۆسەی دووگیانیان زۆر بەڵێ بەڵێ گرنگە. بیکوڵێنی یانی جاری وا هەیە ئەڵێ ئێمە شیری خزمێکمان لە لادێیەکەوە بۆی ناردووین پێویست دەکا بە جوانی بیکوڵێنیت یانی سوودی هەیە بەس ئەگەر بێت و نەیکوڵێنی ئەتشی تووشی یانی هەوکردن ببێ بە بۆنەی هەندێ بەکتریا و مشەخۆرەوە کە لە کۆتاییا زیانی بەسەر خانمەکە ئەبێت لەگەڵ ئەو خواردنانەی تر بێگومان شیرینی هەموو کاتێک خواردنی باش نییە ئەگەر خورا کەمی لێ بخورێ میوەیەک جوان نەشۆرابێتەوە سەوزەیەک جوان نەشۆرابێتەوە ئەمانە پێویستە خانمانی دووگیان دوورکەونەوە لێی هەندێک خواردنی تریش هەیە پێویستە گەرم نەکرێتەوە یانی گەرم بە گەرم کراوی نەخورێت بۆ نموونە لە ڕووی زانستەوە بازەکەم ڕەنگە لە وڵاتی ئێمە زۆر جبینی نەکەن یانی برنج یەک جار کە لێنرا ئەگەر بێت و گەرم بکرێتەوە بێ پلەی گەرماکەی ئەوەنە بەرز بێت جوان جوان دووبارە بکوڵێنرێتەوە مریشک و هێلکە و ئەمانە یان شتێک کە هێلکەی تیا بێت یانی جاری وا هەیە بەکاری ئەهێنرێتەوە جاری دووەم گەرم ئەکرێتەوە بۆ کەسی ئاسایی کارێکی باش نییە بۆ خانمانی دووگیان ئەوە دووجار باش نییە بەشی ئەو ژەمە لێ بنێ یانی پێویستی بە هینێوە نەبێ زۆر گرنگیشە ئەمە وتمان ئەوە نەخورێ بەس زۆر گرنگە هەوڵ با سێ ژەم بخوات بە تایبەتی لە کاتەکانی خۆیا، لە بەینەکەیا سێ کەرەت بۆ چوار کەرەت سەوزە و میوە بخوا، خواردنی سەوزە و میوە بۆ خانمانی دووگیان زۆر زۆر زەرورە جگە لە سوودەکانی، یەکێ لە هەرە کێشە باوەکانی خانمانی دووگیان بریتیە لە کێشەی قەبزی و مایەسیری، یانی ئێمە عەیبە نییە بڵێین ئێمە ڕێژەیەکی زۆرمان هەیە، یەکێ لە هۆکارەکانی تووشبوون بە مایەسیری لە کاتی دووگیانبوونایە. کێشی مناڵان زیا ئەکا لەسەر کۆمەوە زۆر زیرەکیەکی ئەوەنەی نایە دیاردەیەک نیە بیشارینەوە بەس خواردنی سەوزە و میوە زۆر گرنگە بۆی کە ئەو کەسە ئەگەر قەبزیشی هەبێ قەبزەکەی کەم بێتەوە یان کەمتر بێتەوە لە هەمان کاتیشا خواردنەوەی بڕی پێویست ئاو لە نێوان ژەمەکانە خاڵێکی تر ئەمەی کە باسمان کرد وتمان لە هەمان کاتە خووەکانیش بریتیە لەوەی زیادەڕەوی نەکرێت، ئەو خواردنانەی کە شیرینی و. خواردنێکی زۆر چەور و جپس و ئەو هاوشێوە و شتەکانی ئەزانم خانمان ڕەنگە ئەڵێ بێزی و پیرەوەکەم خواردنەوە گازیەکان ئەمانە باشتر وایە نەخورێن ئەگەر خوراش کەمی لێ بخورێت زۆر زۆری لێ نەخورێت خاڵێک هەیە ڕەنگە یانی زۆر تا ئێستا جەختی لەسەر نەکراوێتەوە یانی خواردنی خورما لەو خانمانەی کە پێشتر کێشەی لەبارچوونیان هەیە. خورما لە سێ مانگی یەکەما گەر بڕێکی زۆری لێ بخورێ ئەبێتە هۆی لەبارچوونی مناڵ. ئەزانین خورما پیرۆزە باس کراوە لە قورئانی پیرۆزە. ئەگەر کەسێک حەزی لێ بێت بە چ ڕێژەیەک بیخوا؟ ئەبێت دەنکێک بۆ دوو دەنک ئەگەر دەنکێک بۆ دوو دەنک با لەوە زیادەڕەوی تر نەکات یانی وتم ئەو خانمانەی کە مناڵیان لەبار چووە با ئەم هێڵێکی سوور کەواتە بۆ کەسانی تر ئاساییە. کەس خانمانی تریش هەر زۆری لێ بخۆی لەبیرمان نەچێ. ئەوانیش هەر بێ لە ئاگادار دوای بن. مناڵ بوونا تۆ خورماکە ئەخۆیت یارمەتی گرژبوونی مناڵان ئەیا دەچێتەوە قەبارەی خۆی ئەگەر پێش ئەوە بیخۆی خورماکە ئۆکسیتۆسین زیاکە هەر مناڵانی گرژ ئەبێ ئەگەر هەیە مناڵەکە لەبار بچێ لە سێ مانگی یەکەم ئەخیریشا ئەگەر زۆرە ئەو خانمە ئەوانەی کە شەکرەشیان هەیە خانمانی دووگیان و ئەمانە کێشەکەمان ئەوەیە دەنکێک تا سێ دەنکە بۆ قەڵەوی بۆ ئەمانە بەس لە وڵاتی ئێمە ڕاستەکەی زیادەڕەویەک ئەکرێ بە ناوی ئەوەی کە سوننەتە یاخود یانی بیانویەک دروست بووە بەداخەوە فەرموودەیەکی پێغەمبەر دروودی خوای لەسەر بێنن ئەهێنن ئەڵێن وتویانە بە تاک بخورێت کێشە نییە سونەتە بە تاک بخورێت بەس ئەڵێ توێژینەوەیەکی زانستیە ئەڵێ ئەگەر بە تاک بیخۆی کێشە نییە بە جووت بیخۆی زیانی هەیە ڕاستەکەی نە توێژینەوەی وامان هەیە و نەهینەکە لەوە چێ ئەمە پێوتێ ئیسرائیلات بەس بۆ یان خود هەندێک کەس هەیە لە نیەت پاکی بڵاوی ئەکاتەوە بەس خۆی حەقیقەتی مەوزوعەکە گریمان بەیانەکەی تۆ سیانت خوارد ئێوارەکەی سیانت خوارد ئەمە بوو بە شەش یانی زۆر زۆر زیرەکی ناوێ یانی ئەمە لە زانستا ئەبێ بخوێنرێتەوە بەس بۆ خانمانی دووگیان کێشەمان ئەوەیە یان خود ئەگەر خانمێک زۆر قەڵەو بێت یان کێشی زۆر بێت یەکێک هەموو خانمێک یان بە شێوازی گشتی بەشی زۆری خانمەکان لە کاتی دووگیانی بوونا کێشیان زیا ئەکا نزیکەی هەشت کیلۆ بۆ 12 کیلۆ و بەشێکی چەوریە تەنانەت دوای مناڵبوونیش ئەگەر لە هەر ئافرەتێک پرسی بڵێ بۆچی قەڵەو بووی ئەڵێ ئەڵێ هەر لە دوای کە شووم کرد زیادم کرد دوای مناڵبوونەکە یەکسەر ئەوە زیادم کرد یانی ئەمە هینە ئەگەر کەسەکە خۆی پێشتر تۆزێ کێشیشی نۆرماڵ بوو بێ ئەمە شتێکی فیزیۆلۆجی یانی زۆر زۆری نییە ئەکرێ بەس لە مەسەلەن من باسی خورمام کرد وتم ئەو سێ مانگی یەکەمە هیم بێ ئاگات لەوە بێ کە بڕێکی زۆری لێ نەخورێت چونکە هەندێ جار لە بری شەکر بەکار دەهێنرێت بۆ ئەوەی کە بڵێن زیانەکانی شەکری نەبێ بەڵێ بەڵێ مەبەستم ئەو خاڵە بوو یانی با هین نەبێ بەس خورما بە حوکمی وەی قەبارەکەی بچووکە و کالۆریکی زۆری تیایە و جوان هەزم ئەکرێ ئەگەر لە ماڵەکەیا هەبێ ڕاستەکەی ئێمە میللەتێکین بەداخەوە یانی بەشی زۆری ئەوانەی کە من ئەیان ناسم جۆرێک لە تەمەڵیمان تیایە تاقەتمان نییە هەنارەکە هەڵوەرێنین یان هەنجیرەکە بخۆین. خورماکە. خورماکە ماڵی زەلامی تەمەڵە. یانی پاساوی ژێنینەوە بۆ خۆمان ئەڵێن ئەمە میوەیەکی پیرۆزە. بێگومان یانی ئەگەر مەسەڵە پیرۆزی بێ لام وابێ یانی ئەوەی من زانیاریم بێ هەنجیریش یەکێکە لە هەرەمە پیرۆزترە خوای گەورە سوێنی ناوی زۆر شت هاتووە لە قورئانی پیرۆزا. یانی مەبەستم بەس ئەوەیە یانی میوەی وشککراو بۆ ئەو خانمانە باشە کە کێشەی کەمخوێنیان هەیە و ئیشتیای خواردنیان کەمە. بۆ یەکێک کە خانمێک کێشی زۆر بێ باشتر وایە میوەی وشککراو نەخوا میوەی fresh بخوات یانی کام میوەیە باشە ئەگە پۆلینی بکەن یەکەم میوەکانی خۆمان میوە وەرزیەکانی خۆمان ئەم دەقەیە ڕاستەکەی بەس تۆزە ترێمان ماوە لەگەڵ هەنارمان ماوە و هەنجیریش کۆتاکەیەتی گۆیژیشمان هەیە ئەمە ئەوەی خۆمان مزرەمەنیەکان بەتایبەتی بۆ نمونە لالەنگی و پرتەقاڵی و ئەمانە ئی بەعقوبە و ئەمانەش خۆ بەعقوبە شەبڵەنی کوردستانە میوە وەرزەکانی خۆمان لەبەرەوەی تازە پێگەیشتیون تا لە ماوەیەکی کەما لێکراوەتەوە بەڵام باشترین میوە ئەوەیە کە هەموو ڕەنگە جیاوازەکان بخۆین هەر ڕەنگەی سوودی خۆی هەیە ڕەنگی سوور سوودی خۆی هەیە شووتی و هەنار بڵێن ئەمانە سوورن هەنجیری سوورمان هەیە سەوز نیشانەی نوێبوونەوەیە پرتەقاڵی بۆ گەنجبوونەوەی پێست و بۆ چاو ئەمانە گرنگە هەر میوەی سوودی تایبەتی خۆی هەیە. زۆر باش کاک دکتۆر زۆربەی پرسیارەکانی ئێمە جواب بایەوانێ بەس زۆربەی خانمان ئەڵێن ئێمە لە کاتی دووگیانیان دانمان تووشی داخوران و کلۆربوونە بێ هیچ خواردنێک هەیە بیخۆن بۆ ئەوەی کە دانیشیان لە پرۆسەی دووگیانیا بپارێزن یاخود ئەوە هەر گۆڕانێک فیسیۆلۆجیە و ڕوئەدا؟ هەوکردنی دان یەکێکە لە کێشە باوەکانی کاتی دووگیانی بوون، چ خواردنێک باشترە؟ ڕاستەکەی پێش هەموو شتێک پاک و ڕاگرتنی پاک و تەمیزیەوە هینێکە. هەندێک خواردن هەیە بڵێن دان لە یادمان نەچێ بریتیە لە ئێسک لە کۆتاییە. ئەوانەی کە زۆر زۆر گرنگن یەکەمیان بریتیە لە پێکهاتەکانی ئەوەی کالیسیۆم و ڤیتامین دی لە کاتی دووگیانی بوونا پێداویستی خانمەکە زیاکە. ڤیتامین دی یان ئەچیتە بەر خۆت یان لە ڕێگەی تەواوکەری خۆراکی وەری ئەگری چونکە هیچ خواردنێکمان نییە لە کوردستانا بڕی پێویستی لە ڤیتامین دی تیا بێت نوقتە سەری گەرەمان بڕایەوە. ئەو سەرچاوەکە هەر خۆرە. خۆرەکەیان ئەبێت تەواوکەری خۆرایی ئێمە خۆرەکە ئیتر لەمەولا بەداخەوە ڕەنگە لە زستانا ئەو سوودەشی نامێنێ یانی من پێ من حەو ینە یانزە مانگەکەی ببورە نۆ مانگەکەی ترم وت بەدەر لە هینە خواردنی میوەکان زۆر زۆر گرنگە بۆ نمونە سێو یاخود هەموو شێوەکانی تر زۆر زۆر گرنگە بەڵام زۆر خواردنی لیمۆ یاخود سندی یاخود تەنانەت لالەنگیش ڕەنگە زیان بە مینای دان بگەیەنێت خواردنی پاقلەمەنیەکان زۆر زۆر گرنگە لەگەڵ هەمان کاتە ئاردی بۆر و برنجی بۆر خاڵێک هەیە کە خانمان زۆر زۆر گرنگە بە ڕەنگە جێبەجێ نەکرێ بەداخەوە یانی ئەوەیە برنجی سپی ئاردی سپی یەکێکە لە باشتر وایە نەخورێت لەوانە ئاردی بۆر بخورێت لای ئێمە بە ئاردی بایعی ناسراوە یان ئاردی جۆ بەکاربهێنرێت لە هەمان کاتا لە بری برنجی سپی برنجی بۆر یان برنجی قاوەیی یاخود برنجی زەرد بخورێت ڕەنگە بە قسەمان نەکەن بەس لانی کەم یانی لێرەیا باس بکرێت لە ڕووی تەندروستی ئەڵێن ئەمەیان باشترە. بە مەرجێک بەردەست بێ ئەگەر کەسەکە بەس برنج بێ باشتر وایە هەموو ژەمێک یانی ڕۆژی دوو جار برنج نەخوات یانی نیوەڕان و ئێواران قاپێ خواردنی سەڵاتە جۆراوجۆر بخوا ئەگەر بخوا. ئەتەوێ لە کاتی دووگیانی بوونا قەڵەو نەبیت ئەگەر ئەتەوێ قەڵەو نەبیت ئەگەر قاپێ زەڵاتە دە دەقە چارەکێ پێش خواردن بخۆیت ئەبێتە هۆی ئەوەی کەمتری لێ بخورێ. باشە کاک دکتۆر بەڵێ. وەک کۆتا پرسیار چونکە کاتی ئێمەش خەریکە تەواو بەڵێ. ئەبێ هەندێک خانم هەیە دەیەوێ بە شێوازێکی سروشتی مناڵەکەی ببێ ئەوترێ کۆمەڵێک وەرزش هەیە واکە کە مناڵبوونی سروشتی ئاسان بکە خواردنمان هەیە مناڵبوونی سروشتی ئاسان بکە؟ ڕاستەکە یانی خواردن وەکو جۆری خواردن ئاخر لە یادمان نەچێ ئێمە زۆر زۆر گرنگە مناڵەکەمان و کاتێک ئەمانەوێت لە دایک بێ یانی full term بێ یانی بە تەواوەتی دروست بێ مناڵی ناباکام نەبێت ئەو خاڵە گرنگە جۆرێکی خواردنی تایبەت ئەوە ئەو کاتێک کە کەوتە سەر ژان ڕاستەکەی ئێمە لە نەخۆشخانە ئەو کاتە لە خواردن ئەیگرینەوە یان شلەمەنی ئەیەین چونکە ئەترسین بێتە نەشتەرگەری، ڕاستەکەی هێندێک خواردن هەیە بۆ نموونە ڕەنگە ئەگەر خورمای پێ بەی یاخود زەیتی شمڵی و ئەمانە بەڵام لەبەر ئەوەی کە یەکێ لەو هینانەی کە باش بوو یانی بیرم کەوتەوە چای سروشتی و گیراوەی سروشتی و ئەمانە لە خانمانی دووگیانە بەکارهێنانی کارێکی نا زانستیە لەبەرئەوەی ترست هەیە مناڵەکەت تووشی کێشەیەک بکات. ئێمە نازانین یانی ئەم چای سروشتی تەنانەت چای گوڵە بەیبوون و ئەمانە کە سوودی تەندروستی زۆرە لەبەرئەوەی لێکۆڵینەوە و توێژینەوەمان نیە لەسەر خانمانە نابێ بەکاربێ خاڵێکی تر هەیە ئەو خانمانەی کە دووگیانن یانی ڕەنگە keto ئێستا زۆر باوە خانمانی دووگیان هیچ سەرچاوەیەکی زانستیمان نیە کە بڵێ ڕێگە با کە بڵێ خانمی دووگیان ئەبێ keto بکات دوو یاخود هەر نابێ کێشمان دابەزین لەو کاتەیا وا نیە؟ هیچ ڕیجێمێک لە کاتی خانمانی دووگیانە ڕێگە پێدراو نیە تەنیا گۆڕینی ڕێنمایی پێوتێ ئەڵێ شیرینی مەخۆ سێ ژەم نان بخۆ لە بری شیرینی بچۆ میوە بخۆ میوانەی کە وزەیان کەم تیایە وەکو هەنار و کیوی و پرتەقاڵ و ئەمانە لە بەینی ژەمەکانا پێش ژەمەکان قاپێ زەڵاتە بخۆ لە جیاتی سەمون و نانی بازاڕ نانی تیری بەکار بێنە ئاردی جۆ بەکار بێنە خواردنەکانت با کوڵاو بێ نەوک سورەو کراوبێ بەس دوڕێژی جێمەوە چونکە لە یادمان نەچێت توێژینەوە لەسەر خانمی دووگیان رێگە پێدراو نیە لە رووی زانستیەوە چونکە تۆ کۆرپەلەیەکت هەیە مافی ئەوە خۆیت لە بۆیە یانی هەندێ جار بینیومە ئەڵێ با keto بکەن یەکێک کردوێتی سەلامەت بوو یان من کردومە هیچ کێشەم نەبووە تۆیم بڵێنەوە حاڵەتە. یانی لە رێگەی یەکێکەوە هینمان نەکەن بەس ڕیجەم لە کاتی خانمانی دووگیانە یانی لە ڕووی زانستیەوە ڕێگە پێدراو نیە ڕێنمایی خۆراکمان هەیە کە لەو وەزنە بیوەستێنین نەیەڵین قەڵەو بێ با ڕیجەمە بۆیە وتم پێش ئەوەی کە دووگیان بێ پێویستە ئەو کێشەیەمان بۆ چارەسەر بکات یانی خواردنەوەی بڕی پێویست لە بەینی ژەمەکانە لە ئاو لە کاتی خواردنە خانم پێ هەموو خان هەموو کەسێک خانمانی دووگیان باشتر وایە بەس دانی بۆ نان خواردن بە هێواشی نان بخورێت کەمێک بڕ ئاو بخورێتەوە بۆی کە ئەوان کێشەی دڵەکزێ و دڵ تێڕەکاڵاتنیان هەیە لە کاتی نان خواردنیشا باشتر وایە دوو ماڵساو نەخورێتەوە. دەستەکان خۆش بێ زۆر سوپاس بۆ کاک دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی پسپۆری زانستی خۆراک سوپاس بۆ ئامادەبوون و بۆ زانیاریەکان. زۆر سوپاس بۆ ئێوە و بۆ هیلاک بووتان و سوپاس بۆ هەموو ستافی کەناڵەکەتان. زۆر سپاس. بەڵێ ئازیزان بە ئومێدەی کە هەموو دایکانی دووگیان تەندروستیەکی باشیان هەبێ و کۆرپەکانیان لە هەموو کێشە و کەم کوڕێکی تەندروستی پارێزراو بن. هۆنیا وامزانم ئەچینە لای ڤیتیەک. لای ڤیتیەک لە هەڵەبجە وەک دزانین بەخشین کارێکی زۆر جوانە. جا هەر کەسێک بیکات و هەر شتێکی باش ببەخشێ. یەکێکیش لەو شتانەی کە بەسوودە و کەسانێک هەن لە ئێستادا دەیبەخشن وەکو پڕۆژەیەکی جوان پێشکەشی دەکەن بە هاوڵاتیان، بەخشینی کتێبە. لە هەڵەبجە دەربارەی ئەمە ڤیدیۆکمان بۆ ئامادە کراوە، با بزانین ئەو پڕۆژەیە چییە و و بەخشینی کتێب چییە؟ ئەم کتێبانە جارێ ئەمە پێشەکی ئیشێکی زۆر جوانە دەستخۆشی لەوەکەین کە ئەم هەڵساوە بە بیشوکارە لەبەرەوەی بابەتی خوێندنەوە بابەتێکە بۆ هەموو میلەتێک زۆر زۆر پێویستە هی ڕۆژی خوێندنەوەی کتێب ئێمە وەکو بیروبۆچوونە ئەمەیانی وەکو خۆم حەزەکەم زیاتر هەڵمەتی ئەمە ئیهتیمامی پێ بدرێ لەبەر ئەوەی خەڵکی ئێمە میللەتی کورد لەبەر ئەوەی هەتا ئەمڕۆش دواکەوتووە تا ئەم کاتەش لەبەر ئەوەی لە بابەتی ڕۆشنبیری و سەقافەت و ئەمانەی تیایا کەمتر بووە داوا ئەکەین هەموو ئەم خەڵکانە هەموو میللەتی کورد ئیهتیمام بە بە ڕۆشنبیری بە خوێندنەوە بە قوتابخانەکان لەبەرئەوەی هەر قوتابخانە و هەر خوێندنەوە و بابەتی ڕۆشنبیریە هەموو ئینسانەکان سەربەرز دەکات. لە سەدا خوێنم من ئیمانم هەر بۆ مۆبایل نەجارێ مۆبایلێکی 15 هەزاریم پێ ئەم کتێبانە ئەخوێنم و چۆن کە ئەم کتێبە ئەم گەیەنێتەوە بۆ ژیانێکی نوێ چونکە مۆبایل ئەقڵیەتی زۆربەی مرۆڤەکانی لە دەستدا و زۆر ئیسفادە لە مۆبایل ناکەی چونکە فێری هەموو تەماڵی تەکا فێری ئەوە تەکا زانی چی مۆبایل فێری ئەوە تەکا کە تۆ نەتوانی هەڵسی بە ئیش و کارەکانی خۆت بە شێوەیەکی ڕۆژانە بەکاری. من زۆر کتێب خوێندن ئێستا گەر زۆر بەلای قورئانا ڕۆیشتوم بەڵام من زۆر کتێب کتێبی قورئانم خوێندەوە لە قورئان زۆر ئیسفادەم کردووە 80% کردوومە بەڵام ئەمانەیش بخوێنمەوە ئیشەڵا ئیسفادەی زۆر زۆر باشترەکەم من دڵنیام ئەم کتێبانە بخوێنمەوە زۆر ئیسفادەی لێ ئەکەم و زۆر سەرکەوتوو ئەبم. وەڵا ئازیزان دووبارە سڵاوی خوای گەورەتان لەبێ لە تەوەری دووەمی بەرنامەکەمانە قسەیەکین لەسەر بوونی مامەڵەیەکی دروست و پەیوەندیەکی دروست لە نێوان پزیشک و چارەسەرخواز یاخود پزیشک و نەخۆش بزانێکی لە ئێستەیە ئاستی ئەو پەیوەندیە چۆنە لە ناو نەخۆشخانەکانی هەرێمی کوردستانە و هەروەها گرنگترین ئەو ڕێنماییانە چین کە پێویستە هەم پزیشکان و هەم نەخۆشان لە کاتی وەرگرتنی چارەسەر و سەردانیکردنە ڕەچاوی بکەن. بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک دکتۆر فەهمی حوسێنمان کردووە پسپۆری نەخۆشیەکانی نەشتەرگەری سنگ. زۆر بەخێر بێن کاک دکتۆر. سپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بن. کاک دکتۆر ئایا گرنگە پزیشک و نەخۆش ڕەچاوی مامەڵەیەکی دروست بکەن کاتێک کە هەم نەخۆش سەردانی پزیشکەکە هەم پزیشکیش تەشخیس یاخود دیاریکردنی نەخۆشی و چارەسەر پێشکەشی نەخۆشەکەیەکە؟ بە دڵنیایەوە ئەو پەیوەندیە زۆر زۆر گرنگە بۆچی لەبەرئەوەی بوونی پەیوەندیەکی باش لە نێوان پزیشک و نەخۆشە و پزیشک و خێزانی نەخۆشیش نەک هەر تەنها نەخۆش هاوکاریەکی زۆر گەورەیەکە لە گەشتن بە تەشخیس و دیاریکردنی نەخۆشیەکە چونکە ئێمە زانین نزیکی 87% دیاریکردنی نەخۆشیەکان تەنها بەوتەی نەخۆشە 87% 13% ئەمێنێتەوە بۆ ئەو هەموو پزیشکی پشکنینە پزیشکیانەی کە ئێستا لە دنیایا هەیە 13%. باشە ئەگەر هاتوو پزیشکێک پەیوەندیکی باشی لەگەڵ لەگەڵ نەخۆشەکە و نەتوانێت قسەی لێ دەربێنێەوە پەیوەندیکی باشی لەگەڵ خێزانی نەخۆشەکانە بێ ئەم لە سا 87 لە دەسەیە و ئەم لە سا 87 لە دەسە لە وازحە کە بە لە سیاسیانزە هیچت پێ ناکرێ. بۆیە لە هەموو شتێک گرنگترە ئەمە وەکو تەشخیس دواتر جاریش کە یەتە سەر چارەسەر ئەگەر هاتوو نەخۆشێک بڕوای بە پزیشکەکە نەبێ لە قسەکانی تێنەگا بە تەواتی نەچووبێتە ناخیەوە چارەسەرەکەی جێبەجێ ناکا زۆر جار بینیومانە ئەڵێ نەخۆشەکە ئەڵێ ئەو عیلاجت بۆ نووسیم بەس هەر ڕۆژێ بەکارم هێنا دوایەوە بەکارم نێنا پێی نەوتراوە کە ئەم عیلاجە لە ڕۆژی یەکەم و دووەم و سێیەما ڕەنگە سەرێشەیەکت بۆ دروست کات چوارەم چاکە بێ. ئەعڕازی هەیە. شتێک موشکیلەیەکت هەیە ڕشانەوەیەکت بێهێزیەکت تووشەکا بۆیە لە یەکەم حبکەی خوا دووەم ئەخوا فڕێیە لەبەرئەوە ئەگەر 87% ی تەشخیسی نەخۆش نەخۆشی بە وتەی نەخۆش بێ و پەیوەندی هەبێ بە پەیوەندی نێوان پزیشک و نەخۆش بە بۆچوونی من چارەسەرەکەی لە ساسەیە یانی لە ساسە چارەسەرەکە پەیوەندی هەیە بەو پەیوەندیەوە چونکە تۆ ئەگەر عیلاجێکت پێ ئەگەر نەشتەرێکگەرێکت بۆ نووسی ئەگەر ڕێنمایەکت پێ ئەگەر جێبەجێ نەکرد کەواتە هیچ هیچ بەرهەم نەهات. زۆر باشە کاک دکتۆر زۆر کات ئەوە بیستین کە دکتۆرەکان یاخود پزیشکەکان لە کاتی پێوتنی جۆری نەخۆشیەکە بە نەخۆشەکە یان ڕەچاوی بارودۆخی دەروونی نەخۆشیەکە ناکەن یاخود زۆر بە شێوازێکی لەپڕ هەواڵەکەی پێ ئەدەن بە خۆی بە خێزانەکەی ئەمە کێشێکی زۆر گەورەیە بۆچی ئەمە کێشێکی گەورەیە لەبەرەوەی ئێمە وەکو پزیشک نەمانتوانیوە تا ئەم دەقەیە نەمانتوانیوە نەک هەر تەنها پزیشک لایەنی پەیوەندیدار لە وەزارەتی سەحە نەیتوانیوە گونجاندنێک دروست بکە لە نێوان ئەو ڕێنمایە پزیشکیانەی جیهانیانی کە بۆ وڵاتانی ڕۆژئاوا هەیە لەگەڵ ئەو ڕێنمایی کە بۆ ئێمە هەیە بیگونجێنێت چۆن بۆ منە کەسێک لە ئەوروپا ئەگەر نەخۆش بکەوێ گەر شێرپەنجەیەکی هەبێ ئەبێ ئەبێ پرس بە خۆی بکەی بڵێی تۆ ڕازیتە خوشکەکەت بزانێ کە شێرپەنجەت هەیە ئەبێ خۆی ڕازی بێ ئەنجا چواردەوری بزانن. بەس لێرە بە چواردەوری ئەوترێ. بەڵام لێرە ئێمە ئەگەر بە کتێب بڕۆین بەڕێوە ئەبێ ڕاستەخۆ بە خۆی بڵێن بەداخەوە جەنابت شێرپەنجەت هەیە بۆ نموونە نەخۆشەکە شۆکە بێ عایلەکەی شۆکە بن ئەمە غەڵەتە کەواتە لە کاتێکا عیلمیە خۆی لە ڕاستیا نابێ بڵێن عیلمی ئەمە کەلتوریە کەلتوری ئەوان وایە بەڵام لە کتێبە عیلمیەکانی ئێمە نووسراوە بۆیە پزیشک کاتێ بە بە نەس بە پێی کتێب ئەچێ بەڕێوە ئەم خەلەلە دروست دەبێ کە بە نەس و بەپێی کتێب چی بەڕێوە ئەبێ ڕاستەخۆ بە خۆی بڵێ و ئەبێ کەس نەزانێ خۆی نەبێ و بێ ئیزن لە خۆی وەرگری ئەنجا چواردەوری بزانێ بەڵام لای ئێمە باردۆخەکە بە نەوعێکی کەیە ئایا ئەمە شتێکی باشە کە خۆمان وا ئەکەین نەخۆشەکە نازانێ بۆ نمونە چەندین جار ئەم سیناریۆ ڕوویە پیاوێکی بەڕێزیان هێناوە تەمەنی 70 ساڵە چوار کوڕی لەگەڵ دوو کچی لەگەڵ شەش کەسی لەگەڵ خێجار وایە خێزانیشی لەگەڵ بێتە حەوت هەمووی هەمووی وا ئەکا لە دکتۆرەکە یەکسەر تێگەین مەبەستیان ئەوەیە مەڵێ بە باوکمان چیتە حەو کەس لە ماڵەوە ئەزانێ چیەتی بەس خۆی نازانێت چیەتی و ئێمە کاتێک ئەمانەوەی بەخۆی بڵێین ئەبێتە موشکیلە لە بەینی پزیشک و خێزانەکەیا من بۆ خۆم بینیومە یانی ناسراوی خۆمان چۆتە لای پزیشکیەوە بەداخەوە شێرپەنجەیە و خوای گەورە عەفوی کە ئێستا حەملی خواشی کردووە براکانی ئەڵێن ئەگەر ڕۆژێ مابین بۆ دکتۆرای مێنین لە بەرەوەی وتوێتی شێرپەنجەتە کاکەم یەکسەر داوێتی بە عەرزا لەو کاتە. ئەوە دروستە کە ئێمە بە نەخۆشەکەش ناڵێین لە هەنێ حاڵەتە؟ خۆی کێشەکە ئەمەیە ئێمە ئێمە ئێستا لەگەڵ چەند پزیشکێکی دەروونیان خەریکی توێژینەوەین لەو بوارەیە ئایا چی بکەین بەڕاستی نازانین چی بکەین بۆچی وەک عەرزم کردی لێرە مەسدەرەکانمان ئەڵێن ڕاستەخۆ بەخۆی بڵێ ئەڵبەتە ڕاستەخۆ بەخۆی نەک شۆک بڵێ تۆ شەرپەنجەتە ئەوەش تەریقەی خۆی هەیە بەس یەکەم کەسە بێ خۆی بیزانێ بەڵام ئەمە قبوڵ ناکرێت لە مجتەمەعی ئێمە ئەڵێن نەخێر ئەبێ خۆی نەزانێ لە دەرەوە لە ڕۆژئاوا کەسێک نییە بە ئەندازەی خۆت گرنگی بە خۆت بدا بۆیە لەوێ حەقە خۆت بیزانی و حەقە خەڵکی تر لە ڕێگەی خۆت و بیزانن چونکە تۆ خۆت بە تەنها ئەژیت لە زۆربەی بارەکانا کەس نییە بە قەدەر خۆت گرنگی بە خۆت بدا بەڵام ئەو باوکەی کە چوار کەس لەگەڵ یا چوار کوڕ دوو کچ لەگەڵ یا هاتووە بە دڵنیاییەوە لە باوکەکە زیاتر گرنگی پێدەن خۆیان کەواتە لێرەیە زۆر زەرور نییە بشزانێ ئەڵبەتە من بۆچوونێکی خۆمە ئەمە لەوانەیە ڕاست نەبێ ئەم قسەیە بەڵام لێرەیە ئەگەر بە باوکەکە نەڵێیت و کوڕەکانی بزان و خزمەتی بکەن و خۆی بە مرتاحی بژی و خەمی شێرپەنجەی نەبێ و خەمی مردنی نەبێ و ئەوان وەک فڕفڕۆکە لە چواردەوری ئەسوڕێنەوە و ئەچن بۆ تورکیا خۆ عیلاجی بوێن و ئەچن بۆ خەستخانەی هیوا سەری بۆ ئەگرن و لەوێ فەحسی بۆ ئەکەن و خۆی ئاگای لە هیچ نییە هەموو شتێ available هەموو شتێ حازرە ئایا ئەمە شتێکی خراپە یا باشە؟ ئەڵبەتە نازانم ئەمە توێژینەوەی ئەوێ. ئێ کاک دکتۆر بادە باسی توێژینەوەمان کرد بێگومان لە هەموو وڵاتێکا لە هەموو لایەنە زانستی و دەزگا و دامودەزگاکانا پێویستە بواری توێژینەوە و لێکۆڵینەوە هەبێ بۆی کە شتێک دەچەسپێ یاخود یاسایەک دانرێ یاخود ڕێنماییەک دەرەکرێ بەڕێزتان باستان لەوە کرد ئێوە دکتۆری پسپۆری. نەشتەرگەری سنگن، بەڵام لەگەڵ ئەوەشدا توێژینەوەیەکتان لەبارەی ئەمەوە ئەنجام ماوە، گەر باسێک لەو توێژینەوەیە بکەیت. بەڵێ، لە ڕاستیا ئەو توێژینەوەیە لە سەرەتا هەر لە سەرەتای دەست بەکاربوونم وەکو وەکو پزیشک هەستم بەو خەلەلە گەورە کرد یعنی زۆر زۆر گەورەیە کە gap ێکی زۆر گەورە بۆشایەکی زۆر گەورە لە نێوان پزیشک و لە نێوان نەخۆشا هەیە. بۆیە هەستام بە بە کۆکردنەوەی ئەو بۆشایانە و شیکارکردنیان و بڵاوکردنەوەیان لە توێی کتێبێکا بە ناوی خەمەکانی پزیشکێک کە بەڕاستی خراپی ئەو پەیوەندییە ئەوەندەی خەمی پزیشکە ڕەنگە ئەوەندە خەمی نەخۆش نەبێ بۆچی؟ لەبەرئەوەی من نەخۆشم ئەچمە لای پزیشکێ هەر ئەو دوو سەعاتە یا ئەو دوو ڕۆژە یا ئەو دوو مانگەی کە من نەخۆشم پەیوەندیم هەیە بەم کێشەوە، بەڵام پزیشکێک کە هەموو ژیانی لەو کێشایە بەڕاستی خەمەکە گەورەترە بۆ پزیشک نەک بۆ نەخۆش، لەبەرئەوەی ئێمە هەموو ژیانمان لەناو ئەو کێشایە. بۆیە من هەستام بە هاوکاری لەگەڵ هاوڕێکانما زیاتر لە 100 کێشەی نێوان پزیشک و نەخۆشم کۆکردەوە و بە قسەکردن لەگەڵ چەند پسپۆڕێکی ئەو بوارە شیکاریمان بۆ نووسی. و خستمانە ڕوو، بەڵام بەداخەوە بەپێی پێویست گرنگی پێ نەدرا هەم لەلایەن خەڵکەوە هەم لەلایەن میدیاکانەوە هەم لەلایەن لەلایەن کەسانی بەرپرس لەم بوارە بۆیە ئەو کێشانە ئێمە لە توێژینەوەکەمانە بەس کێشەکانمان خستە ڕوو قۆناغی دووەمی بریتە لە توێژینەوەکردن لەسەر چۆن چارەسەر بکرێ ئەمە کێشەکانمان ئێستا قەبارەی کێشەکان مەوجودە لەوانەیە تۆ بە بۆچوونی خۆت بڵێ من ڕۆژە چوومەتە خەستەخانەیەک پەیوەندیەکی خراپم لەگەڵ کراوە کەواتە ئەمە هەیە نا بە نووسراو قەبارەکە خراوەتە ڕوو نەک بە ئەزمموی شخصی کەمان دوو شتی جیاوازە بە نووسراو خراوەتە ڕوو جیهتێکی تری ئەوێ کە پێویستەکە قسەی لەسەر بکاوە پێویستەکە بە شوێن چارەسەرەکان بگەڕێ. زۆر باشە کاک دکتۆر ئێوە وەکۆڵێ گەشتن چ دەرئەنجامێک لە توێژینەوەکەتانە؟ ئایا ئەو زۆرترین ئەو نەخۆشیانەی کە دکتۆر پێویستە حەزەر بکا لەوەی کە بە کەسەکە نەڵێ یاخود بە خانەوادەکەی نەڵێ کام نەخۆشیانن کە ئێوەی پزیشکان زۆر ڕووبەڕووی ئەبنەوە؟ بەڵێ وەڵا دوو بەش بوو پرسیارەکەت بەشی یەکەمی ئایا لە توێژینەوەکە گەیشتنە چەند ئەنجامێک چ ئەنجامێک لە توێژینەوەکە ئێمە بۆمان دەرکەوت کە سێ فاکتەری ڕئیسی هەیە لەسەر لەسەر بوونی پەیوەندی خراپ لە نێوان پزیشک و دکتۆرە فاکتەری یەکەمیان سیستەمی تەندروستیە فاکتەری دووەمیان ڕۆشنبیریە، ڕۆشنبیری مامەڵەی نێوان پزیشک و دکتۆرە هەم لەلایەن نەخۆشەوە هەم لەلایەن پزیشکەوە یعنی ئەوە نیە بەسەنا بڵین کێشەکە لەلایەن نەخۆشەوەیە کە لەوانەیە لە هەندێ بارە کاردانەوەیەکی نادروستی هەبێ بەڕاستی ئێمەی پزیشکیش بەپێی پێویست ڕۆشنبیریمان نیە لەسەر چی لەسەر چۆنێتی تەعامولکردمان لەم کەلتورەی خۆمانە زۆربەی زۆری پزیشکەکان کەلتوری ڕۆژئاوایان لەسەرە لەبەرئەوەی textbook ەکانیان لە ڕۆژئاوا نووسراوە بۆیە بۆیە زۆربەمان زۆر زۆر شارەزانین بە کەلتوری خۆمان و چۆنتی تەعامولکردن لەگەڵ نەخۆشی خۆمانە ئەم سێ فاکتەرە ڕئیسیە هەیە بە تایبەتی سیستەمی تەندروستی یعنی بۆ نمونە بینینی نەخۆشێک لە وڵاتێکی دراوسێ وەکو تورکیا کە کە ئەتوانم بڵێم پزیشکەکانی فەرقێکی ئەوتۆیان نیە لەگەڵ پزیشکەکانی سلێمانی و هەولێرە 75 دۆلارە کەمترینیان 75 دۆلارە بینینی نەخۆشێک لێرە لەلایەن پزیشکێکی پسپۆڕەوە لێرە لە سلێمانی من ئەزانم لە نێوان 3000 بۆ 15000 ئەم پارەیە بە نیسبەت دکتۆرەوە زۆر زۆر کەمە چونکە گەر بەراورد بە برادەرەکانی خۆی کە 75 هەزار لە دەرەوە بەڵام بە نیسبەت نەخۆشەوە زۆر زۆرە لە بەرەی 15 هەزار ئیش ئیشی کرێکارێکە ڕۆژێک تا ئێوارە کەواتە ئەم gap ە کێ پڕی کاتەوە بریتە لە سیستەم کە کە health insurance ەکە کە بیمەی تەندروستی ئەبێ هەبێ ئەو ئیشە بکە نابێ نەخۆشێک خۆی پارەی نەشتەرگەرەکەی بکات کە 6 ملیۆنە ئەو 6 ملیۆنە لە لە تورکیا سێ دەفتەرە بۆ نمونە بەڵام لێرە 6 ملیۆنە هێشتا یەک لەسەر شەشی ئەوێ بەڵام بەنیسبەت نەخۆشەوە هەر زۆرە بۆچی لەبەر لێرە لێرە بیمەی تەندروستی نیە یان با بڵێین health insurance نییە کە کێشەکەی دروستکە من نمونەیەک لە کێشەی لە کێشەی تەندروستی سیستەمی تەندروستی نمونەکانی کە لە لە ڕۆشنبیری نەخۆش لە ڕۆشنبیری دکتۆر ئەمانە هەموو بوونیان هەیە لە کتێبەکە باس کراوە. باشە کاک دکتۆر باسی ئەوەمان کرد کە توێژینەوەیەکتان کردووە بۆ دۆزینەوەی کێشەکان خەریکی توێژینەوەیەکیشن بۆ دۆزینەوەی چارەسەرەکان ئایا هیچ ڕێگایەک هەیە لە ئێستایا بارودۆخی نەخۆشخانەکانی هەرێمی کوردستان موئەهەل بێ و ئامادە بێ بۆ ئەوەی کە ئەم کێشە و گیروگرفتانە چارەسەر ببن لە بەینی نەخۆش و پزیشکیش؟ بەڵێ ئێمە ئەتوانین گۆڕانکاری لەو بەشانە بکەین کە پەیوەندی بە خۆمانەوە هەیە یانی بۆ نمونە. بەڕاستی ئەمە مەوقیفێکە من ئەمڕۆ لە خۆتان وەکو پزیشک. بەڵێ ڕێنمایش بۆ دکتۆر بۆ نەخۆش و ڕێنمایش بۆ حکومەت بەڵام ئەوان بە ڕێنمایی ئەکرێ بەس ئەتوانین گۆڕانکاریەکە لە خۆمانا بکەین بە نمونە من ئێستا نەخۆشێک ڕۆژانە مەوقیفم تووشە بێ نەخۆشێک یەت گەشتمەتەوە قەناعەتەی کە شێرپەنجەی هەیە دایکێکە و دوو کوڕی لەگەڵایە چی پێ بڵێم ئایا بە نەخۆشەکە بڵێم تۆ شێرپەنجەت هەیە؟ ئایا بیان نێرمە ماڵەوە دوای تەلەفون بۆ عایلەکە بکەم بڵێم یەکێکتان سەرێکم لێبەن قسەیەکتان بۆ بکەم من نازانم تا ئەم دەقەیە کامیان تەندروستە ئەگەر بەپێی کتێب بڕۆم بەڕێوە ئەبێ ئەبێ دوو مناڵەکەی بکەمە دەرەوە بەخۆی بڵێم تۆ شێرپەنجەت هەیە ڕازیتە دوو مناڵەکەت بزانن با ئەوان بێنە ژوورەوە ئیزنی لێ وەرگرن ئینجا بەوان بڵێم ئێ ئەمە هەر قبوڵ ناکرێت لە مجتەمەعی ئێمەیە. ئەمە هیچ. ئایا بە هەردووکیان بڵێم هەر نازانم. ئایا بەو ستایلە کۆنەی خۆمان بڕۆین کە کەلتورییەن ئێمە واکەین کە واکەین نابێ خۆی بزانێ عایلەکە خۆیان بزانن خۆی هیچ نازانێ. ئایا ئەمەیان دروستە؟ ئایا ئەوەی ناوەڕاست دروستە؟ ئایا ئەو سەر دروستە؟ من ئەبێ توێژ ئێمە ئەبێ توێژینەوە بکەین بزانین کامیان دروستە بە موجتەمەعی ئێمە. دواجار ئێمە ئەویان پەیڕەو بکەین. بە نیسبەت ئەو نەخۆشەوە ئەبێ ڕۆشنبیرییان بینێ بە نیسبەت سیستەمەوە زۆر کێشەیە بەڕاستی. یەعنی نەخۆشحانە نەخۆشخانە حکومیەکان کێشەی هەرە گەورەی ئەو پێ ئەو موشکیلەیەن بۆچی چونکە ئێمە پێشووتر ئەڵبەتە من لە ئێستا لە نەخۆشخانەی حکومی کار ناکەم بەس لە پێشووتر کە کارم کردووە نەخۆشیت بۆ لات ئەڵێ من ئەڵین سۆنەرێکت پێویستە ئەڵێ فەرموو بڕۆ سۆنەرێ بکە حەبێکت پێویستە فەرموو بڕۆ بیێنە ئەچێ بۆ سەیدەلێ حەبەکەی لێ نییە لە دکتۆر ئەمەکەی خەستەخانەیە ئەو بۆچی وایە نەخۆ حەبەکەی لێ نییە سۆنەرەکە دانەنیشتووە هەموو کێشەی سیستەمی تەندروستیەکە، هەموو کێشەی خەستەخانەکە ئەداتەوە بەسەر منا. ئێ هیچیش دەسەڵاتی من نیە، منیش کارمەندێکم لەو خەستەخانەیە خۆ هیچم پێکرێ. کەواتە ئەوەی کە کە گرێکوێرەی پەیوەندی نێوان پزیشک و دکتۆرە بە بۆچوونی ئێمە بە بۆچوونی ئەو ئەو توێژینەوەش سیستەمی تەندروستی ئێستایە و ئەو ئەو خەستەخانە حکومیانەن کە بەڕاستی لە هەندێ بارە خەستەخانە نین بەس کێشەن. دکتۆر هەر ئەمەشە ئەم جیاوازی دروست کردوە یانی ئێستا هەر لە قوتابخانەوە بیگرە چی بگا بە نەخۆشخانەکان ئێستا بۆ بە دوو چینەوە حکومیمان هەیە و ئەهلیەکانمان هەیە دەوترێ ئەو مامەڵەی کە لە ئەهلیەکانە هەمیشە جیاوازە دەکرێ ئەمەش دواجار هەم بۆ ئەو سیستەمە بگرێتەوە کە باسە کرێ یانی بۆ نمونە من ئەچمە نەخۆشێکم ئەچمە نەخۆشخانەیەکی حکومی گرنگیەکی ئەوتۆم پێ نادرێ وەکو بەڕێزتان وتن ڕەنگە ئەمە کاریگەری کاتە سەر هەم دەروونی من هەم دەروونی دکتۆرەکەش کە نەتوانێ بە باشی ڕێنماییم کا و چارەسەرێکم بۆ بدۆزێتەوە. بە تەئکید وایە ئێمە لە خوێندنگاکان وازحە کە بۆ بە دوو چین چینی چینێک ئەهلیە و چینێک حکومیە بەڵام زۆر زۆر شارزاییم نییە بۆیە ناتوانم زۆر قسەی تیا بکەم بەڵام ئەوەی کە باسی خەستەخانەکان ئەکەینەوە بە نمونە پزیشکێکی پسپۆر لە ئیستیشاریەک دانیشە لە ڕۆژێکا لە ماوەی سێ سەعاتا 120 نەخۆشە بینێ ئەبێ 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 چۆن بتوانێت خزمەتی ئەم 120 نەخۆشە بکە یان چەندین نمونەمان هەیە بڕواتان هەبێت تا 200 و تا 250 ڕۆشتووە لە کاتێکا بەپێی پێویست ئەشعە نییە، بەپێی پێویست سۆنەر نییە، بەپێی پێویست دەرمان نییە، بەپێی پێویست پشکنین نییە، بەپێی پێویست ئەسڵەن تەنزیماتی نییە نەخۆشەکان بکەنە ژوورەوە، هەر خۆت گوێت لێیە لە بەردەم ژوورەکەدا دە شەڕە بێ. ئەمە کەی بارودۆخێکە تۆ بتوانی پەیوەندیەکی باش لەگەڵ نەخۆشا گرێ بدەی. ئەمانە هەموو کێشەن دواجار ئەم نەخۆشە بە نەوعێکی تر لە دکتۆرەکەش تێگاڵە لە حکومی گرنگیمان پێ نان لە ئەهلی گرنگیمان پێدەن. بەڵام لە حکومی بارودۆخەکە گونجاو نییە تاوەکو بتوانین بە پێی پێویست گرنگی بەین. باشە کاک دکتۆر وەک ئەوەی کە لە ڕێنمایە پزیشکیەکانە هەیە چەندێک ئاساییە ڕۆژانە پزیشکێک 50 نەخۆش ببینە لە عیادەکە یاخود لە خەستەخانە حکومیەکان؟ بە دڵنیاییەوە ئاسایی نییە بەڵام بەپێی پسپۆڕیەکەش ئەگۆڕێ ڕەنگە ئەگەر نەخۆشێک بێتە لای من بەس دەوالی هەبێ زۆر زۆر کافیە من حەوت دەقە هەشت دەقە لەگەڵی دانیشم کافیە لە هەموو شتێ تێبگەین بەڵام ئەگەر شێرپەنجەی دەرەجە سێ و نیوی هەبوو چەندین جار 45 دەقەمان پێچوە چەندین جار ساعتێکمان پێچوە بەپێی جۆری نەخۆشیەکە گۆڕێ بەڵام عموما عموما قسە بکەین 50 نەخۆش بە دڵنیایەوە سەرکەوتو نابێ ئەگەر خۆی بە تەنها بێ بەڵام ئێستا ستایلێکی تر خۆشبەختانە دروست بووە کە تیمە تیم ئەتوانێ ئەوە بکا بەڵێ تۆ ئەگەر با بڵێین کلینکەکەت زیاتر لە دە ژوور بوو زیاتر لە دە پزیشکی تیا بوو دە nurse ی تیا بوو لە یەک کاتا دە نەخۆش قسەی لێوەرگیرا وتەی لێوەرگیرا دە نەخۆش نێرا بۆ فەحس ئەمە نەکرێ بە تیم ئەکرێ بەڵام بە شەخس بە دڵنیایەوە تەندروست نییە. کاک دکتۆر با بێینە سەر باسی نەخۆشەکان بەڕێزتان وەکو دکتۆرێک کە ئەزموونتان هەبووە بەڕاستی پێویستەکا منی نەخۆش کاتێک دێمە لای دکتۆرێک ڕەچاوی چی بکەم یانی ئەمە ڕەنگە خۆتان بە پێی ئەزموون ئەمەتان ڕووبەڕوو بێتەوە. بەڕاستی ئەوەی کە زۆر زۆر کەمەرشکێنە بۆ ئێمەی پزیشک کە لەلایەن نەخۆشەوە چاوەڕێمان لێکرێ مەسائیلی ئەوەیە نەخۆشەکە پێی وایە ئەبێ کە چووە ژوورەوە یەکسەر نەخۆشیەکەی دیاری بکرێ یەکسەر عیلاج بکرێ ڕۆشتەوە ماڵەوە یەکسەر چاک بێتەوە. فەحسیشی بۆ نەنووسرێ. کەمترین مەسروفیش بکا بە تەئکید. تەبعەن حەقی خۆیەتی کەمترین مەسروف بکا بەڵام بەڵام ئەبێت دواجار ئەوەش بزانین پزیشک تەندروستی خۆشی بەدەست نییە، مردن و ژیانی خۆشی بەدەست نییە، ڕۆژانە پزیشک ئەمرێ، پزیشک نەخۆش ئەکەوێ. لەبەرئەوە کە نەخۆشێک یەتە لای ئێمە، ئێمەش پێویستمان بە کاتە، پێویستمان بە فەحسە، پێویستمان بە موتابەعەیە. هەندێ جۆری تەشخیسی نەخۆشی بە موتابەعە ئەکرێ. یەعنی ئەوەیە کە کابرا عیلاجێکی یەیتەوە 15 ڕۆژ تر بێتەوە هەڵیسەنگێنیتەوە بزانین بەرەو کوێ ڕۆشتووە. جاری وای هەیە نەخۆشی وای هەیە ئەسڵەن زەرعەکەشی لێ وەرەگری، زەرعەکەش نەتیجەکەیەکی ڕاستت نایە بەدەستەوە. لەبەرئەوە هەندێ ئەبێن ئەوەی کە گرنگە نەخۆش ئەبێ ئەبێ سەبری هەبێ لەگەڵ تەشخیسکردنی نەخۆشیەکە، سەبری هەبێ لەگەڵ چارەسەرکردنی نەخۆشیەکە و هیچ لەمانە یەعنی کون فەیەکون ئەوە بەس بۆ لای خوای گەورەیە بۆ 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 مرۆڤ نییە. ئەوان چاوەڕێن لە زۆر بارە چاوەڕێی کون فەیەکونن. دکتۆر هەستەکەم ئەمەش بۆ ئاستی کۆمەڵایەتی خەڵک ئەگەڕێتەوە و ڕۆشنبیری جیاواز هەیە بێگومان هەموو کەسێک ڕۆکاتە نەخۆشخانەکان بەڵام ئەوەی دەکرێت ئێمە لە میدیاکانەوە هەوڵ بێن ئەو هۆشیاریە بڵاو بکەینەوە کە هەمدوولا پێ عەینی ڕەچاوی ئەو بارودۆخە بکەن کە. بەڵێ وەڵاهی بە جدی میدیا کێشە بووە. بە جدی میدیا کێشە بووە لە ڕابردووە بە سەراحەت پێتان بڵێم یانی لەبرەوەی هاوکار بێ ئەبێ هاوکار بێ بۆ نمونە لە نەخۆشخانەیەکی تەواری لە 24 سەعاتە جاری وای هەیە ئەگاتە سی نەشتەرگەری ئەکرێ لە یەک ڕۆژە سی نەشتەرگەری تەواری لە حکومی شەکرێ بە بەلاشی شەکرێ توانی توانی تەماشا بکە لەم برادرانی خۆم لەم دوسێ ڕۆژادای بەزانەوە کە ئەمڕۆ لە تەوا لە نەشتەرگەری بەس نەشتەرگەری گشتی لە ماوەی 24 سەعاتا سیانزە نەشتەرگەری کردبوو ئێ باشە خۆ دکتۆری بەس نەشتەرگەری گشتی ئەوە نەشتەرگەری سنگی لێ نەشتەرگەری مێشک و دەماخی لێ نەشتەرگەری گورچیلەی لێ نەشتەرگەری دنیای اختصاص ترێکە لەوانەیە من هین لێ ئێسکی لێ کە هیچی کەمتر نییە ژماری نەشتەرگەرەکانی لە نەشتەرگەری گشتی لە ئەم خزمەتە ئەکرێ زیاتریش لەمە ئەکرێ بەڵام ئەگەر defect ێکی یا کەلێنێکی بچوک هەبێ میدیاکە گەورەی ئەکا بە مەبەستێکی سیاسی دواجار ئەم گەورەکردنی کێشەیە و ڕەچاو نەکردنی ئەو خزمەتە تەئسیر ئەکاتەوە لەسەر پەیوەندی نێوان پزیشک و نەخۆش ڕەنگە ڕەنگە میدیاکە background ێکی سیاسی هەبێ بۆ لێدان لە شخصێک ئەماکە بۆ لێدان لە وەزارەتێک یا بۆ لێدان لە حکومەتێک ئەماکە بەڵام ئەمە دنیای ئاڕازی جانبی ئەبێ کە لەوانەیە منیش هاوڕابم پێویستەکە لەو شخصە بدرێ بە نمونە باسێکم بەڵام ئەمە هەڵەیە لە ئیعلامە هەڵەیە لەبەرئەوەی ئەم هەڵەیە ئەبێتە هۆی هەڵەی تری لێکەوێتەوە وای لێکەوێتەوە کە سیقە نەمێنێ لە نێوان پزیشک و لە نێوان نەخۆشە بۆیە میدیا بەڕای من لە ڕابردووە کاریگەری خراپی هەبووە بەڵام زەرورە وەکو خۆت باست کرد کاریگەری زۆر باشی هەبێ و ئەو ڕۆشنبیریە بڵاو کاتەوە. باشە کاک تۆ کۆتا پرسیار ئەو توێژینەوەی دووەم کە خەریکی دێسە لە چ قۆناغێکایە کەی بڵاو ئەبێتەوە و هەروەها پێویستان بە کێیە و بە چییە هاوکاریتان بکا؟ بەڵێ وەڵاهی ئەو توێژینەوەیەکی زۆر فراوانە ئێستا لە قۆناغی سەرەتاییین وەکو idea نزیکەی ساڵێکە idea کەمان داڕشتووە وەکو کارکردن لە قۆناغی سەرەتایەکانی کارکردنایە پزیشکی دەرونیمان لەگەڵە کە بێ ئەو ڕۆڵی سەرەکی ببینێ و مامۆستای ئاینیمان لەگەڵە و خەڵکی عەشایەرمان لەگەڵە ئەبێ ئەبێ ئەوانیش هاوکار بن لەوەی کە ئێمە چۆن هەواڵێکی ناخۆش چۆن و بەکێ بڵێین ئەگەر کەسێک نەخۆش کەوت بەکێ بڵێین و ئەبێ چی بڵێین لە قۆناغە سەرەتایەکانایە ئێستا ناتوانم قسە لەگەڵ لەسەر publication بکەم کەی بڵاوبێتەوە چونکە نازانین بەڕاستی کەی بڵاوبێتەوە بەڵام هیوادارین جێگەیەکی باش بگرێ. ئێمەش هیوادارین. زۆر سپاس بۆ دکتۆر فەهمی حسێن پسپۆڕی نەشتەرگەری سنگ سپاس کاک دکتۆر هیوادارین لێرە سوودێکمان گەیاندبێ بە زۆر سپاس بۆ بەڕێزتان منیش هیوادارم سوودمان گەیاندبێ زۆر سپاس بۆ ئێوە. کاک دکتۆر بۆ ئومێدێک کە هەمووان لە تەندروستیەکی باشا بن و پەیوەندی نێوان نەخۆش و پزیشکانیش بەرەو باشتر بڕوا. بەڵێ ئازیزان دەچینە لای ناوبڕێک و دەگەڕێینەوە لاتان. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی بریانییە، خواردنێکی بەناوبانگ و بەچێژ، جۆری زۆرە و خۆی بە تەنها بێ یا بە تەنهاش نەبێ زۆر خۆشە، بریانی خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحموود بێ. برنجی مەحموود. دڵنیابووم لینیە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە هەر نینیە. چپسی نینی تامێکی لە یاد نەکراو. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەڵێ ئازیزان لە بەردەم زانکۆی سلێمانی ڕامیار عوسمانمان لەگەڵە پەیامنێری پەیام خۆپیشاندان هەیە لە بەردەم زانکۆ بزانێکین هەواڵەکان چۆنە کاک ڕامیار سڵاوی خوای گەورەت لێبێ هەواڵەکانی بەردەم زانکۆی سلێمانی چۆنە و ئەو خوێندکارانە بۆچی لە بەردەم زانکۆیە ئەبینرێن؟ سڵاوی خواتان لێبێم کاتان باش دیارە ئەمڕۆ جارێکی دیکە خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان لە سنووری پارێزگای سلێمانی و لە بەشێک لە سنووری ئیدارەی سلێمانی خۆپیشاندانیان دەست پێ کردوێتەوە دیارە هەڵبەتە خوێندکارانی زانکۆی سلێمانی شەر بە هەمان شێوە هاتوونەتەوە بەردەم کەمپی نوێی زانکۆی سلێمانی ئێرە یعنی ئەمڕۆ لە سەرجەم ناوەندەکان چەند کۆلێژێکی کەم نەبێت لە زۆربەی کۆلێژەکان بایکۆتی دەوام کراوە و لە بەردەم کەمپی نوێی زانکۆی سلێمانی و کەمپی کۆنیش خۆپیشاندان ئەنجام دراوە دیارە خۆپیشاندان و ناڕەزایەتی ئەوان هەندێک داواکاری لە خۆ دەگرێت وەکو ئەوەی پێدانی دەرماڵە و هەروەها دوورخستنەوەی دەستی حیزب لە نێوەندەکانی زانکۆی سلێمانی و ناوەندەکانی دیکەی خوێندن و هەروەها هەندێک بابەت و داواکاری تر کە ئەوان ئێسایانە من یەکێک لە نوێنەری قوتابیان وەردەگرم قسەم بۆ بکە لەسەر داواکاریەکانیان. کەوسەر بێیتە ئێرە پێم بڵێ بزانم داواکاری ئێوە جگە لە دەرماڵە چی ترە ئەگەر باسی بکەین. بەڵێ سەرەتا بەخێرهاتنتان ئەکەم دەستخۆشتان لێکەم بۆ دەرفەتە ئێمە وەکو خوێندکارانی زانکۆی سلێمانی و لە سەرجەم زانکۆکانی هەرێمی کوردستان ئەمڕۆ دەستمان کردووە بە خۆپیشاندان و فشاری مەدەنی ئەمەش لە پێناو ئەوەی کە ڕۆژی چوارشەممان لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بابەتی پڕۆژە یاسای دەرماڵە بخرێتە بەرنامەی کار و ئەجێندای کارەوە و ئەنجومەنی وەزیران ڕازامەند بێ لەسەری وەروە یەکێکی تری لە داواکاریەکانمان بریتیە لە داشکاندن بۆ خوێندکارانی پاراڵێل، ئێمە بەشێکی زۆری هاوڕێیانی پاراڵێلمان لەگەڵمانە ئامادەن لە خۆپیشاندان و ئەوانیش مافی خۆیانە کە داشکاندنیان بۆ بکرێت لەبەرئەوەی کە بەڕاستی خوێندنی بە پارە لە حکومیە جێی نابێتەوە بۆیە ئەگەر ئەم خوێندنەش ئەکرێت وەکو ئەوەی کە بارگرانیەکە لەسەر زانکۆ ناتوانێت لایبات پێویستە بۆیان کەم بکرێتەوە و خاڵێکی تریش کۆمەڵێک زانکۆمان هەیە لەلایەن وەزارەت لەلایەن وەزارەتی خوێندنی باڵای عێراقەوە زانی پێیان نەنراوە موعتەرەف نیە ئێمە داواکارین کە ئەو زانکۆیانەش موعتەرەف بێت و دانی پێدا بنرێ لەبەرئەوەی ناکرێت خوێندکارێک بە سەرما و گەرما چەندین ساڵ ئەخوێنێت لە زانکۆ چوار ساڵ پێنج ساڵ دەخوێنێت دواتر شەهادەیەکی پێ بدرێت کە کاری پێ نەکرێت لەو نمونەی ئەو زانکۆیانەش وەکو چەرمۆ و کۆمەڵێک زانکۆی ترمان هەیە و هەروەها دەرماڵە بەڕاستی بابەتێکی زۆر گرنگە بۆ خوێندکاران من خۆم چەندین جار هاوڕێکانم چەندین کەسی تر هەبووە پەیوەندیم پێوە کردوون بەڕاستی پێویستی موحتاجی ئەوە بووە کە بڕە پارەیەکی زۆر کەمی پێویست بووە ئەگەر بێت و دەرماڵە بدرێت خوێندکار بەڕاستی ناچاری ئەوە نابێت کە غروری خۆی بشکێنێت یاخود ئەوەی کە نەفسیەتی خوێندکار هێندە بەرزە بۆیە داوای دەرماڵە ئەکرێ مافی خۆیەتی تاوەکو ناچار نەبێت لە دەزگایەکی خێرخوازی ڕێکخراوێکی خێرخوازی داوای کۆمەک و هاوکاری بکات. سوپاست دەکەم. سڵاوتان لێبێ باشن؟ دەمەوێت پێم بڵێن ئێستا بەشێکتان لەو دیوی دەرگای زانکۆن و هەندێکتان لە دەرەوەن. قسەم بۆ بکە تۆ بزانم بۆ هەندێکتان لەو دیون هەندێکیشتان لەم دیوی دەرگاکەون ئەوانەی لە ژوورەوەن ڕێگەیان پێ نادرێ بێنن. ڕێکخەری خۆپیشاندانەکانن. ئەو درگایەمان گرتووە بۆ ئەوەی خوێندکار نەچێتە سەر شەقام، ئێمە لەگەڵ گرتنی شەقاما نین، ئێمە داوای مافی خۆمان ئەکەین بە شێوەیەکی مەدەنیانە، داواکانی ئێمەش ڕوونە، داوای خوێندکاران، داوای پێدانی دەرماڵە ئەکەین لە کاتی خۆیدا، داوای کەمکردنەوەی کرێی parallel و خوێندن ئەکەین، داوای دامەزراندن ئەکەین، داوای نەهێشتنی ئینتیمای حیزبی ئەکەین لەناو زانکۆکانا، بەداخەوە کە ئەمە شتێکی زۆر زۆر زەق بووە لەناو زانکۆکانا، ئەوەندەی ئیدیعای حیزبایەتی لەناو زانکۆکانا ئەکرێت لەناو مەڵبەند و دام و دەزگا حزبیەکانا ناکرێ بەداخەوە. خۆ بەنیازن لێرە بمێنەوە نیازی ڕێگەگرتن و شتتان نییە وەکو جاری پێشوو؟ ئێمە بە شێوەیەکی مەدەنیانە بڕیارمان داوە خۆپیشاندان بکەین، لەگەڵ گرتنی شەقامان نین، ئێمە بە شێوەیەکی مەدەنیانە لە بەردەم زانکۆیە داوای مافی ڕەوای خۆمان ئەکەین. لە هیچ شێوەیەک لەگەڵ توندوتیژی و گرتنی شەقامدا نین. دەست خۆش بێ قوربان سپاس دەکەم. ئەگەر خاتونێکیش قسەم بۆ بکە خاتون سڵاو لێبێ باشی جەنابت لە وەکو قوتابیەک بەشداریت کردووە جگە لە دەرماڵە چی ترتان هەیە؟ وەڵا ئێمە دەرماڵە بە مافێکی سەرەتایی خۆمان ئەزانین کە بۆمان دابین بکەن، بەڵام ئەم حکومەتە هەموو ساڵێ ئەبێ هەمان شت دووبارە کەنەوە هەتا ئەم مافە سەرەتاییەمان بۆ دابین کەن و هەروەها کەمکردنەوەی کرێی پاراڵێڵمان هەیە کە بەڕاستی بۆ زۆرە بۆ ئێستا ئەو بڕە پارەی کە لە ئێستایا دابینیان کردووە هیوادارین کەمتری کەنەوە. دەست خۆش بێ. تا کەی بەردەوام بن لێرە ئێوە؟ هەتا مافی خۆمان بەدەست هێنین لێرە بەردەوام ئەبین. سەرۆکایەتی زانکۆ هاتوون بە دەمتانەوە؟ وەڵای نازانم ئاگادار نیم. سوپاس دەکەم سوپاس دەکەم. کاک ڕامیار ئەم خۆپیشاندان و گربوونەوەیە تەنها لە سلێمانییە یاخود شارەکانی تری هەرێمی کوردستانی گرتووەتەوە؟ وەڵا ببورە من بە باشی گوێبیستی دەنگت نیم ئەگەر پرسیارەکە ڕوونتر بڵێ. مەبەستم ئەوەیە گردبوونەوەی کە لەبەردەم زانکۆی سلێمانییە تەنها زانکۆی سلێمانی گرتووەتەوە یاخود لە ناوچەکانی تری کوردستانیش لە زانکۆکانی دەرەوەی سلێمانیش ئەم گردبوونەوەی ئەنجام دراوە بە مەبەستی دەرماڵە و کەمکردنەوەی کرێی پاراڵێڵ. نەخێر یانی تەنها زانکۆی سلێمانی نییە وەکو ئاماژەم پێکرد لە سەرەتایە سنووری پارێزگای سلێمانی کە ئیدارەی کۆیەش دەگرێتەوە ئیدارەی کۆیە ڕاستە سەر بە هەولێرە بەڵام لە ڕووی ئینەوە سەر بە بڵێن پارێزگای سلێمانیە و زانکۆی کۆیە زانکۆکانی کۆیە زۆربەی هەرە زۆریان ئێستا بایکۆتن واروەها هەڵەبجە و بەشێکی گەرمیان لە هەمان کاتدا دەروازەی ڕاپەڕین ئەمانە هەمووی یەکدەنگ شەوی ڕابردوو بڕیاری بایکۆتیان داوە بایکۆتیان کردووە. ئێستاش زانکۆی سلێمانی من قسەم لەگەڵیانە کرد لەگەڵ نوێنەرەکانیان باسیان لەوە کرد ئەم خۆپیشاندانانەیان بەردەوامی دەبێت تاکو ئەو کاتەی ئەو داواکاریانەی وەکو نوێنەرەکانیان خستیانە ڕوو وەکو پێدانی دەرماڵە دەرکردنی دەستی حیزب لە نێو زانکۆ پەیمانگاکان و هەروەها وەرگرتنی قوتابی لە پاڕەڵێل بە نمرەیەکی کەمتر یان کەمکردنەوەی پارەی قوتابی زانکۆ پەیمانگاکان یانی کۆمەڵێ بەشی دیکە چاککردنی بەشە ناوخۆییەکان و داواکاری دیکەش بە هەمان شێوە. ئێستا ئەوان بەشێکیان لە نێو زانکۆ ماونەتەوە و ڕێگە بە هاتوچۆکردنی مامۆستایانیش نادەن تەنانەت کە بە نێو زانکۆکەدا هاتوچۆ بکەن و دەرگای زانکۆی سلێمانی داخراوە و دەرگای ڕاپەڕین و دەرگای قلیاسان بە هەمان شێوە و لە بەشێکی دیکە لە پەیمانگەکانی سنووری پارێزگای سلێمانیش بە هەمان شێوە بایکۆت ڕاگەیەندراوە و دەڵێن تاوەکو ئەوەتەی داواکارییەکانیان بۆ جێبەجێ نەکرێت ئەوان درێژە دەدەن بە خۆپیشاندان و ناڕەزایەتییەکانیان. بەڵێ زۆر سوپاس بۆ پەیامنێرمان ڕامیار عوسمان کە لە سلێمانی و لە بەردەم زانکۆی سلێمانیەوە لەگەڵمان بوو بۆ گواستنەوەی گربوونەوەی خوێندکاران کە بەداخەوە دوای پێنەدانی دەرماڵەکانیان بۆیە هۆی ئەوەی کە گربنەوە و خۆپیشاندان ئەنجام بدەن بە هیوای بەدەستهێنانی مافەکانیان سوپاس دەکەین. زۆر سوپاس. بەڵێ ئازیزان لە تەوەری کۆتایی بەرنامەکەمانە قسەکەین لەسەر پڕۆژەی وەرگێڕانی کتێبەکانی ئۆکسفۆرد بە میوانداری هەریەکە لە بەڕێزان دکتۆر محەممەد میکائیل وەرگێڕ و هەروەها دکتۆر بەڕێز هەرێم عوسمان سەرپەرشتیاری پڕۆژە. زۆر بەخێر بەڕێزان. کاک هەرێم سەرەتا لە بەڕێزتەوە دەست پێ بکەم ئەم پڕۆژەیە پێمان بناسێنی و پێمان بڵێ بیرۆکی پڕۆژەکەوە لە چێ و سەرچاوەی گرتووە. بەڵێ سڵاوتان لێبێ و هیوادارم باش بن. دیارە پڕۆژەی وەرگێڕان بە تایبەت وەرگێڕانی کتێبەکانی ئۆکسفۆرد لە دەزگای جەمال عیرفان جێبەجێ ئەکرێت بە بە هاوکاری دارایی دکتۆر تەها ڕەسوڵ. دیارە کتێبەکانی ئۆکسفۆرد کە خۆی لە پڕۆژەیەکی چڕ و هەمەلایەن دەبینێتەوە، زیاتر لە 650 کتێب ئەبێت کە ساڵانێکی زۆرە دامەزراوەی ئۆکسفۆرد ئەم کارەی ئەنجام داوە لە سەرجەم بوارەکاندا بە شێوەی کتێبی بچکۆلە یاخود پێشەکی کورت هەوڵی داوە کەسانی زۆر شارەزا، پسپۆڕ، بۆ هەر بوارێک دەستنیشان بکات بۆ ئەوەی کە کتێبێک بنووسن تا ببێتە سەرچاوەیەک بۆ ناساندنی ئەو بابەتەی کە لەبارەیەوە ئەنووسرێت. ئێمەش وەک دەزگای جەمال عیرفان و بەڕێز دکتۆر تەها کە ئەم بیرۆکەیەی هەبوو کە ئەو کتێبانە وەرگێڕێ، منی ڕاسپارد تاوەکو سەرپەرشتیاری وەرگێڕانی ئەو پڕۆژەیە بکەین. ئەوە تا ئێستا نزیکەی زیاتر لە 65 کتێبمان ئامادە کردووە، 26 یان چاپ و بڵاو بوونەتەوە و 35 دانەی تریش وا ئامادە ئەبن کە. لە ماوەیەکی نزیکە ئەوانیش بڵاو ئەکرێنەوە. کاک کەریم چەند کەس ڕۆڵیان هەیە لەم پڕۆژەیە؟ ئایا ئێوە تیمێکتان پێکهێناوە یاخود لە کێ پێک دێ؟ بەڵێ دیارە وەرگێڕان جۆرێکە لە پیشە و کارێکی یەجگار گرنگە لەبەرئەوەی کە جۆرێک لە کەشێکی گفتوگۆ دروست ئەکات لە نێوان نەتەوە جیاوازەکاندا، لە نێوان بیرکردنەوە جیاوازەکاندا، بۆیە پێویستی بەوەیە کە تۆ کەسانێک ئەو کارە بکەن کە شارەزا بن و جۆرێک پسپۆڕیان هەبێت، لێهاتوویان هەبێت لەو بوارەی کە وەرگێڕانەکەی تیا ئەکەن، لەبەرئەوە کە ئەم کتێبانەش هەمە ڕەنگن واتە هەمە بوارن، بۆیە بە پێی بوارەکان، بە پێی ئەو ئەزموونانەی کە وەرگێڕەکانی ئێمە لە پرۆسەی وەرگێڕانا هەیانە، هەوڵمان داوە بۆ ئەم پرۆژەیە پەیوەندی بگرین بەو کەسانەوە کە شارەزایی و لێهاتوویان هەیە لە وەرگێڕاندا، بۆیە زیاتر لە پانزە کەس، پانزە وەرگێڕ لەم پڕۆژەیە بەشدارە، بەشێکی زۆریان کەسانێکن کە ئەزموونیان هەیە، واتە پێشتر وەرگێڕانیان کردووە و خۆشبەختانە کەسانێکیش هەن کە بۆ ئەم پڕۆژەیە دەستپێکیان بووە کە کاکە محەمەد یەکێکە لەوانە کە یەکەم ئەزموونی بووە، بەڵام تا ئێستا دوو کتێبی بۆ وەرگێڕاوین و چەندین کەسی کە هەیە کە هەم لە باشووری کوردستان هەم لە ڕۆژهەڵاتی کوردستان بەپێی ئەو بوارەی کە حەزیان لێیە لەبەرئەوەی کە هەم تەجروبەیان هەیە هەم ئارەزووی ئەکەن ئێمە کتێبەکانمان پێیاون بە واتایەکی تر ئێمە تێستێکمان هەیە یاخود با بڵێن لیژنەیەکمان هەیە کە هەر بەرگێڕێک ئەتوانێت پەیوەندی بگرێ بەو پڕۆژەیەوە، بەڵام بەر لەوە ئێمە چەند لاپەڕەیەکی پێ وەرئەگێڕین و ئەگەر وەرگێڕانەکەی شایستەی ئەوە بوو کە بەردەوامی هەبێت ئێمە ڕای ئەسپێرین کە بەردەوام بێ، ئەگەریش نا ئەوە کە ئێمە ناتوانین لەگەڵیا ئیش بکەین. دەست خۆش کاک محمد وابزانم بەڕێزت قوتابی کۆلێژی پزیشکیشت لەگەڵەوەشا وەرگێڕی لە ناو ئەم پڕۆژەیە پڕۆژەکە چۆنە بینی و هەروەها گرنگی ئەم پڕۆژەیە لە چیا خۆی بینێتەوە؟ سەرەتا دەستخۆشی تەوەرەکەتان لێ دەکەم. ڕاستی من کە ڕۆتینی خۆم کە خوێندنەوەیە بە حوکمی ئەوەی بوارەکەشم پزیشکیە بەردەوام ئاشنایەتیم لەگەڵ کتێبە پزیشکیەکانا هەیە جا جامیعەی ئۆکسفۆرد کە چوارەم بەهێزترین جامیعەیە لە ئاستی جیهاندا و کتێبەکانی ئەم زنجیرە کتێبەیە کە 600 کتێبن چەندین بواری پزیشکی گرتووەتەوە هەروها بواری بایۆلۆژی و بایۆکیمیستری من ئاشنایەتیم پێیان هەبوو پێشتر و کتێبەکان زۆر بەناوبانگن تا ئێستا بۆ زیاد لە 25 زمان وەرگێڕاون کە ئەم خوێندەوە هەستم کرد ئەم کتێبانە جیاوازن بە شێوەیەکە کە ئەگەر لە بوارەکەی خۆشتا نەبیت ئەتوانی سوودی لێ بینی من گەشە لە کتێبەکان کە وەرم گێڕاوە دەربارەی خوێنە هەستم کرد کاتێ ئەم کتێبەم خوێندەوە کتێبێکی زۆر ئاسان و بە شێوەیەکی جوان داڕێژراوە لە سەرەتا بە مێژووەکەی هاتوو پاشان خوێنەر ئەناسێنێ بە مێژوو و زانستی هاوچەرخی خوێن و هەروە کتێبەکانی تریش بۆیە زۆر زۆر پێویستم زانی چونکە ئەم فەراغەمان هەیە لە کتێبخانەی کوردیە و و خودی کتێبەکەش باشە بۆیە برام دا وەری بگێڕم. باشە کاک محمد ئەمەوێ ئەوە بپرسم ئێوە وەکو وەرگێڕەکان هەندێک جار کێشەی ئەومان بۆ دروست دەبێت لە هەموو زمانەکانە وەرگێڕەکانەوەیان هێڵن کوردی بۆ زمانەکانی تر هەندێک وشە و دەستەواژەمان هەیە دەست ناکەوێت تایە بە تایبەت لە بابەتە زانستیەکانە ئەمە تا چەندێ ڕاستە ئێوە وەکو وەرگێڕ هەستی پێ ئەکەن؟ بەڵێ لە وەرگێڕان چەنێ بە توانا بیت هەر کێشەت بۆ دروست دەبێت بە تایبەتی کتێبەکانی ئۆکسفۆرد کە هەم کورتن هەم زانستیشن وەک نالیەڵێ کە چەرخ ئەسکەندەری دینی بە داراوتی هەم هەمە هەم دەردی دارە بەڕاستی چەندە دارای زمانەوانیت هەبێت هەر کێشەت بۆ دروست دەبێت یەکێ لەو کێشانەوەی خۆمان شارەزای زمانەکەمان نین زمانەکەمان زۆر زمانێکی چڕ و پڕە بەڵام دیالێکتی زۆر جیاوازی تایە شێوازی زۆر جیاوازی لەوانەیە خۆمان شارەزا نەبین هەروها لەوانەیە بەشێک شارەزایی نەبێت لە لە زمانی بەرامبەر و هەنێ جار زمانی باویش ئەگۆڕێ بۆ نموونە کاتی منم کتێبانەمە خوێندەوە وشێک نەبوو بە ناوی کەرەنتینە کەس نەیزانی کەرەنتینە چییە چونکە وشەی کەرەنتینە وشەیەکی ئیتاڵی کۆنە بەڵام دوای بۆی بڵاوبوونەوەی کۆرۆنای هەمومان ئاشنایەتیمان هەیە کە کەرەنتینە چیە کەواتە زمان ئەگۆڕێت گرنگەوێت و مەفهومەکە بگەینیتە خوێنەر. کاتێ خۆتیش کتێبەکە خوێنیتەوە مەرجیش نییە خۆت هەموو جارێ لێی تێبگەی بەڵام دڵنیا بە ئەو کەسەی باشترین تێگەیشتنی بۆ کتێب هەیە مترجمە فما يفهم الحداث الا التراجم کەس بەقەد مترجم لە. کتێبەکە تێناگات بەڵام بەڵێ بێگومان ئەو کێشەیەمان بۆ دروست بووە ئەوش حەلی هەیە توانی بۆ نمونە ڕوونکردنەوە بدەیت یان بە شێواز لە شێوازگان وشێکی گونجای بۆ بدۆزیتەوە. زۆر باشە کاک هەرێم ئەو باسی کاک محەممەد باسی لە بوارە زانستیەکەی کرد و لە بواری طبی و chemistry و ئەو بابەتانی کە ئەم کاری لەسەرەکە و بۆ وەرگێڕانی ئەم باشترە بەڵام بەگشتی با ئاماژەی بین ئەو بوارانە چین کە کتێبەکانی ئۆکسفۆرد خۆی لە خۆی گرتووە. بەڵێ وەک باسم کرد کە کتێب دامەزراوەی ئۆکسفۆرد بە پڕۆژە ئیش دەکات و بۆ ئەم پڕۆژەیەشی کە وەک وتم هەم دوور مەودایە و لە مێژە دەسی پێ کردووە و هەموو بوارەکانی گرتووەتەوە لە فەلسەفە، زانست، ئوستوورە، بوارە پزیشکییەکان، تەنانەت بۆ نمونە یەکەم کتێبی بە تیرۆریزم دەست پێکا، کتێبێک لەبارەی تیرۆریزم، زمان و پەروەردە و یاسا و ئەندازیاری و جوگرافی و هەموو بوارەکان و لە هەمووشی گرنگتر ئەوەیە کە تایبەتمەندی ئەم کتێبانە بە چەشنێکە ئەو کەسەی کە ڕائەسپێرێت کۆمەڵێک با بڵێین بیرۆکەی پێ ئەدرێت لەسەر شێوازی نووسینی، یەکەم لە ڕووی زمانی نووسینەکەوە، دووهەم لە ڕووی داڕشتن و لایەنی هونەرییەوە کە زۆربەی کتێبەکان وێنەی تیا بەکار هاتووە، خاڵێکی تر ئەوەیە کە پێویستە ئەو کەسەی کە ئەم کتێبێک ئەنووسێ لەبارەی هەر بوارێکەوە لە ئۆکسفۆرد لە دەستپێک واتا ڕەوتێکی مێژوویی بگرێتە بەر بۆ ئاشناکردنی خوێنەر بەو ڕەوتە مێژوویەی ئەو بوارە کە تیا ئەنووسێ و ئەم ڕەوتە مێژوویە درێژە بێتەوە تاوەکو هەنووکە واتا تازەترین توێژینەوە و تازەترین کارکردنەکان لەبارەی هەر یەکێک لەو بوارانەوە کە ئەو نووسەرەی ئۆکسفۆرد ڕایسپێرراوە بۆی دەبێت ئاماژەی پێ بدات. بەڵێ بە واتایەکی تر کتێبەکە ڕاستە بچووکە بەڵام چەشنی ئینساکلۆپیدیایەک دەتوانێت کار بکات واتە هەر یەکێک لەو کتێبانە بۆ خۆی بەڕاستی جۆرێکە لە مۆسوعەی زانیاری و بە زمانێکی زۆر ئاسان شێوازێکی زۆر ڕەوان توانیبێتی کە ئەو کەسە بینوسێت وەک وتیشم لە ڕووی هونەریەوە لە ڕووی ئەوانەوە کە شێوازی دیزاینکردنی یاریدەدەرە بۆ تێگەیشتنی زیاتر بە سوودوەرگرتن لەو وێنە و ڕوونکردنەوانەی کە ئەدرێت. جوانە کاک محمد ئێوە وەکو گروپەکەی خۆتان ئایا ستایلی وەرگێڕانتان چۆنە ستایلێکی تایبەتتان هەیە یاخود جگە لەوەی کە ئەندامەکانتان زۆرن کاتێک کە کتێبێک دائەنێن بۆ وەرگێڕان وەکو تاکە کەس بە یەک وەرگێڕ وەری ئەگێڕن یاخود بە گروپ وەری ئەگێڕن؟ بەڵێ ستایلی ئۆکسفۆرد ناتوانانی لە ستایلەکەی خۆی لابدەیت چونکە ستایلێکی تایبەت بە خۆی هەیە و جیاوازە لە کتێبەکانی تر هەر کتێبێک شێوازی خۆی هەیە بەڵام ئۆکسفۆرد ئێمە بە گروپ ئیش ناکەین مجموعەی کەسی تایە بۆ نە دوو دوو وەریان گێڕا من ڕاستی سەرەتا پێشوی بزانم ئەم پرۆژەیە هەیە کتێبێکم وەرگێڕا بوو ئەو کاتە ئینجا زانیتم ئەم پرۆژەیە کەواتە شتەکانمان بە شێوەی کەسیە بەڵام هەموو لەژێر سەرپەرشتی مامۆستا هەرێمایە و ئەو چەترەکەی ئەو ئەزانێت چ کاتێک بۆ نمونە لەسەر ڕێگەکە لات داوایان چ کاتێک بۆ نمونە پێویست بە ڕاستکردنەوە هەیە پێویست بە چاکردنەوە پێویست بە پێشنیار هەیە یان چ کاتێک کارێکی باش کرد پێویست بە دەستخۆشی هەیە. کەواتە مامۆستا هەرێم چاودێریتان ئەکات لە کاتی وەرگێڕان. بەڵێ بەڵێ ئەگەر کەسێک شتێکی باش کرد ئەو بۆمانی نەقڵەکە و بۆمانی ئاڵوگۆڕەکە. زۆر باش. کاک هەرێم ئەم جۆرە پڕۆژەیە تا چەندێک گرنگە و ئەمە تا چەندێک وای کردووە کە کەسانێکی زۆر زانستی لە خۆی کۆ بکاتەوە و بتوان بەرهەمێکیان هەبێ کە خزمەت بێ بێ بە بواری زانستی بە تایبەتی لە هەموو ئەو لایەنانەش کە باستان کرد یانی دڵنیام منێکی خوێندکار لە هەر بوارێکا بێ ئەتوان سوودێک لەم بەرهەمانەی ئۆکسفۆرد ببینم. بێگومان دیارە بەرهەمانە بۆ خۆیان ئەگەر گرنگ نەبوونایە بۆ زمانەکانی دنیا وەرنەئەگێڕان و وەک وتیشم دامەزراوەی ئۆکسفۆرد بەڕاستی دامەزراوەیەکی هەرزە نییە، دامەزراوەیەکی کامڵە و زۆر بە پڕۆژەوە کاری کردووە و کتێبەکانیان بە گشتی هەمووی کتێبی زانستی چاکن و دڵنیام بە وەرگێڕانی بۆ زمانی کوردی کە ئێمە دەستمان پێکردووە سوودێکی ئێجگار گەورە ئەگەیەنێت بە هەم خوێنەری کورد هەم خوێنکاری کورد لەبەرئەوەی وەک وتم شێوازی پسپۆڕی وەرگرتووە دیارە لەو کتێبانەیە کە ئێمە تا ئێستا وەرمان گێڕاوە خۆشبەختانە کۆمەڵێک کتێبی تیایە کە ئەتوانم بڵێم لە یەکەمینەکانن واتە پێشتر ئەلەو بوارە دەستی بۆ نەبراوە یاخود وەرگێڕان نەکراوە یاخود نووسین ئەنجام نەدراوە بە زمانی کوردی کە ئەمە هەم بڕێک. سەختی دروست ئەکات، سەنگینی دروست ئەکات بۆ وەرگێڕەکەی کە وەک وایە یەکەم ئەزموون بکات لە بواری زمانەکەی، بەرکەوتنی زمانی کوردی لەگەڵ زمانێکی ترا بۆ بوارێک کە پێشتر دەستی بۆ نەبراوە، بەڵام خۆشبەختانە هەموو زمانەکان ئەگەر کەسانێک کە بیانەوێت ئیمکانیەت و توانای ئەوەیان هەیە کە بیری پێ بکەنەوە لە هەر بوارێکا بێت، زمانی کوردیش بۆ وەرگێڕانی ئەو پڕۆژەیە لەبارە و ئەمە وای کردووە کە ئێمە بۆ یەکەم جار دەست بەرین بۆ کۆمەڵێک بواری زانستی فەلسەفی کە تازەن. کاکە محەمەد خۆی لە بوارە زانستیەکەی ئەو دوو کتێبەی وەرگێڕاوە کە لە ڕاستیا یەکەمینەکانن. کتێبمان لەبارەی ئەخلاقی پزیشکیەوە چاپ کردووە کە ئەمە لە ڕاستیا هەم زۆر تازەیە، هەم زۆر نوێیە، هەم زۆریش پێویستە. بە تەوەری دووەمی ئەمڕۆمانە. تەوەری دووەممان لەسەرەوە. بەڵێ. لەبەرئەوە لە ڕاستیا کۆی ئەو کتێبانە چ لە بوارە فەلسەفیەکان، چ لە بوارە زانستیەکان، چ لە بواری زمان، لە بواری پەروەردە و لە زۆر بوارە کە ئێمە هەوڵمان داوە بۆ نمونە بە پێی پێویستی ئەفزەڵیەت بین بەو کتێبانە کە پێویستن بۆ کتێبخانەی کوردی، بۆ خوێنەری کورد و بۆ خوێندکارانی زانکۆ کە بەشێکی زۆریان تەنیا زمانی کوردی ئەزانن، لەبەرئەوە دەرگایەکی باش ئەکاتەوە بە ڕووی خوێنەر و خوێندکاری کوردا و لە هەمووشی گرنگتر ئەوەیە کە یەکێک لەو مەرجانەی کە پڕۆژەکە ئێمە قبوڵمان کرد ئەوەیە کە بە نرخێکی هەرزان بفرۆشرێت، واتە ئەو کتێبە لە ڕاستیا بە نرخێکی زۆر زۆر ڕەمزی ئەفرۆشرێت، بەس بە خاتری ئەوە کە خوێندکارێک، خوێنەرێک بتوانێت زۆر بە ئاسانی بە نرخێکی کەم بتوانێت سوودی لێ وەرگرێت و و کتێبەکان بڵاو ببنەوە بە ناو خوێندکاران و زانکۆکاندا. کەواتە مامۆستا هەرێم پێشوازی خەڵک بۆ ئەم کتێبانەی ئێوە چۆنە یاخود ئەو چینانەی کە زۆر پێویستیان پێیەتی بەتایبەت ئەوانەی لە پسپۆڕیەکی دیاری کراون ئایا وەرگرتنیان بۆم کتێبانە لە ئاستی چاوەڕوانی ئێوەدایە؟ لە ڕاستیا خۆی کەشی فرۆشتنی کتێب ئەوەندەی کە با بڵێن من لە هاوڕێکانمەوە کتێب فرۆشیەکان ئەیبیستم کەشێکی لەبار نییە بە گشتی با بڵێن دۆخەکە دۆخێکی خۆش نییە، هەر ئێستا خۆتان ئەبینن کە خۆپیشاندانە لە بەردەم زانکۆیە لەبەر خاتری دەرماڵە، بە واتایەکی تر خوێندکاری ئێمە و خوێنەری ئێمە لە ڕووی ئابوورییەوە لە دۆخێکی باشا نییە. بۆیە بە گشتی کتێب فرۆشیەکان ئەناڵێنن بەدەست نەفرۆشتنی کتێبەکانیانەوە. بەڵام لەگەڵ ئەوەشا وەک وتم کە کتێبەکانی ئۆکسفۆرد کە چاپمان کردووە بە نرخێکی ئێجگار ڕەمزی دانراوە، بۆیە تا ئەندازەیەک وەکو ئەزموونی یەکەم کە 26 کتێبمان بڵاو کردەوە پێشوازییەکی باشی لێکرا و لە دوای ئەوەش بەردەوام پەیوەندیمان بۆ هاتووە کە پڕۆژەی دووەم کەی دەست پێکا بۆ بڵاو کردنەوە. خۆشبەختانەوە کە ئێستا وەجبەی دووەمی کتێبەکان ئامادەیە، هیوادارین کە شوێنی خۆی بگرێت، چونکە لەم وەجبەی دووەما کۆمەڵێک کتێبی زۆر جیاواز تازە لە خۆ ئەگرێت کە هیوادارم ببێتە هۆی جێگەی ڕەزامەندی خوێندکارەکان. کاک محەمەد یەکێک لە بوارە گرنگەکانی خوێندن بە تایبەتی توێژینەوەیە و دڵنیام زۆربەی سەرچاوەکان کە ئێمە هەمانە وەکو قوتابی کورد هەموومان توێژینەوەمان ئەنجام ماوە بۆ پێی خوێندکار بووین یانی دەزانین سەرچاوەی کوردی زۆر کەمە و قورسێکی زۆر هەیە بۆ خوێندکار یانی لە زۆر ڕۆ لەمپەر هەیە بۆ ئێمە ئەمە تا چەندێک دەبێتە هاوکاری بۆ خوێندکار بۆ ئەوەی کە سەرچاوەیەکی باشی دەست بکەوێ و بتوانێت لە لێکۆڵینەوە و توێژینەوەکانا سوودی لێ وەربگرێت. بەڵێ بێگومان هەموومان خوێندکار بووینە و ئەو کێشەمان تووش بووە بۆ نمونە ئەتەوێت لەسەر بابەتێک لێکۆڵینەوە ڕاپۆرتێک حازر بکەیت یان بە پێچەوانەوە جار وایە مامۆستا ئەوێ لەسەر بابەتی خوێندنەوەی زیاتر بکات تەنانەت ڕاپۆرتێکیش جاری وایە. بەڵێ تەنانەت بزەبت ڕاپۆرتێکی خوێندکارێکی ئامادەی تا بۆ توێژینەوەی قۆناغی کۆتایی زانکۆ سەرچاوەمان زۆر زۆر کەمە ئەتوانین لە خۆمان پرسین دوایین کتێبی زانستی کە لە کتێبخانەی کوردیدا بینی چی بوو بیرمان نایەتەوە چونکە نەمان بینیوە ئێمە پێمان خۆش بوو ناوەندێکی گەورەی وەکو زانکۆی سلێمانی بۆ نمونە بێت بڵێ محەمەد مامۆستا هەرێم ئێوە پڕۆژەتان هەیە ئێمە هاوکارە بین چونکە ئەم پڕۆژەیە لە ئاستی گەورەی زانکۆدایە ئەگەر زانکۆ مەوسوعەیەکی وای هەبێ ئەو کات هیچ کات خوێندکارەکانی پەکی ناکرێت مامۆستاکانی پەکی ناکرێت جگە لەوانە لە کتێبە ئینگلیزیەکاندا ئێمە لە کتێبە کوردیەکەی ئەمەمان نێناوە لە کتێبە ئەسڵەکەیە لە کۆتایە دەیان سەرچاوەی تری داوە کە تو ئەتوانی دووبارە دووبارە بڕۆیت لەو بابەتەیە بخوێنیتەوە شارەزایی زیاتر بەدەست بێنیت وەکو مامۆستا وتی هەندێ بابەت هەیە. یعنی لەوانەیە لە گوگڵی search ی بۆ بکەی دەست نەکەوێت. ڕاست. بابەتەکان بابەتی زۆر تایبەتی تایە، بابەتی تایە کە زۆر زۆر تازەیە دەست ناکەوێت بۆ داڕشتنە جوانی ئۆکسفۆرد. بۆیە زۆر زۆر بە پێویستی زانی حەق بوو ناوەندەکان یارمەتیمان بدەن، حەق بوو خوێندکاران خۆیان ڕوو لەمە بکەن. ئەمە بۆ ئەمڕۆ نییە، ئەمە بۆ چەندین ساڵی تر سوودی دەبێت. هۆکاری ئەوە بۆ چیە گەڕێنەوە کە زانکۆی سلێمانی گرنگی نادا بەم جۆرە پڕۆژانە؟ هەست بە گرنگیەکی ناکە یاخود کەمتەرخەمیە هەر؟ نا مامۆستاکان خۆیان مامۆستا خۆ مامۆستای جامیعەی سلێمانیە. نا نا وەکو موئەسەسەکە وەکو بەڵێ وەکو موئەسەسە organize نییە ڕێکخراو نییە موئەسەسەیەکی کامڵ نییە و جارێک کێشەی هەر مانەوەی هەیە ئەوە تا خوێندکارەکانی خۆپیشاندانەکەن خوێندکار کە یەکەم هەموومان زانکۆمان خۆشی بەڵام یەکەم جار کە هاتوینەتە زانکۆ وتمانە کەی نەجاتمانە بێت پرسیارمان کردەوە کەی تەواو بێت ئەمە هەستمان کردووە لە ینی لە تیجارەتێکین زەرەرەکەین وەک نالیڵێ مەدرسە مەحبەسێ مەبحەسی وەسوەسەی کەسی تێدا ئەمە خۆس و خونجستەندی نییە یعنی هەستەکەین زەرەرەکەین هەستەکەین لە سزنای خوا خوامان ڕزگارمان بێت بۆی کێ بیر لە پڕۆژاکاتەوە بەڵام ئێمە وەکو کەسانی خوێنەر یان ئەو کەسانی کە شارەزان ئەبێ لە لای خۆمانەوە هەچ کەسێ چونکێکی ئەم وەزعە بگرین و بەرەو پێشتری بدەین و خزمەتی زمانەکەی خۆمانی بکەین. کاک هەرێم ئێمە بەڕاستی توێژینەوەی باڵامان هەیە یعنی ناوەندمان هەیە بۆ توێژینەوە بۆچی هاوکاری ئەم جۆرە پڕۆژانە ناکرا پێویستە کێ هاوکاری ئێوە بکا بۆ ئەوەی کە زیاتر خزمەت بکەن لەم بوارەدا بەرهەمی جوانترتان هەبێ خوێنەرێکی زیاتر سوودی لێ ببینێ؟ لە ڕاستیا ئەوەی کە کێ بیکات دیارە کە پێویستە حکومەت ئەو کارە بکات و حکومەتیش دیارە بە پێی ناوەندەکانی پێویستە بەوەی کە دەستی ئەم پرۆژانە بگرێت و دەستگرتنەکەش هەر تەنیا پەیوەندی نییە بە دەستگرتنی مادیەوە بەڵکو بریتە لەوەی کە ئامادەسازی بکات لە ڕووی زەینیەوە لە ڕووی پەروەردەییەوە بۆ خوێندکارەکان بۆ تاکی کورد تاوەکو تاکێک بێت کە خەمی مەعریفەی بێت خەمی خوێندنەوەی بێت یانی کێشەی گەورەی ئێمە ئەوە نییە کە بۆ نمونە دەزگایەکی حکومی نایەت دەعمی مادیت بکا بەڵکو ئەوەیە کە تۆ دەزگا حکومییەکان ناوەندە پەروەردەییەکان ناوەندە زانستییەکان یاریدەدەر نین بۆ ئەوەی کە خوێنەر دروست کەن، بۆ ئەوەی کە خوێندکاران وا لێ بکەن کە بەدوای مەعریفەیا بکەون، زانستیان خۆش بوێت، ڕێزی کتێب بگرن. ئێمە لە ئۆکسفۆرد کە ئەو کتێبانە چاپ ئەکرێ 500 دانەی لێ چاپ ئەکرێت. دیارە ئەگەر با بڵێین سەرنجی خوێندکارەکان بەی، سەرنجی مامۆستاکانی زانکۆ بەی، ئەگەر سەرنجی نووسەر و وەرگێڕ و چوزانم ڕۆژنامەنووس و هەتا دوایی بیت، ڕێژەی تیراژی ئەم کتێبانە ئێجگار کەمە. بەڵام هێشتا واش کە ئەم کتێبانە زۆر ئەمێننەوە، ماوەیەکی دوورودرێژ چەند ساڵێک ئەمێننەوە تاوەکو ئەم کتێبانە بفرۆشرێن و وەک وتم بە نرخێکی زۆر ڕەمزیشە، بەڵام قسە لەسەر ئەوەیە کە خەون و و پەروەردەی تاکی کورد بە جۆرێک بچووک بۆتەوە کە لە ڕاستیا خەمی هێندەی ژیانی ئاساییەتی هێندە خەمی مەعریفەی نییە و ئەمەش وای کردووە کە نیگەرانییەک دروست بێ بۆ سەرجەم ناوەندە ڕۆشنبیرییەکان و لە ڕاستیا ناوەندی جەمال عیرفان یاخود دەزگای جەمال عیرفان خۆی سپۆنسەری مادی هەیە کە وەک وتم دکتۆر تەها ڕەسووڵە لەبەرئەوە پێم وانییە پێویستی بە حکومەت هەبێت بەڵکو زۆربەی کات ئەوەندەی من. دانی زیاتر پێمان خۆشە کە. خۆی وەک وتم پێویستی بەوەیە کە بۆ نمونە ئەمانە دەستگیرۆی بکرێت، دەستگیرۆییەکە وەک وتم لایەنی مادی ناگرێتەوە فەڵکو بەڵکو ئەگەر بێت و بۆ نمونە لە زانکۆکانا لە موەسەسەکانا داوات لێ بکرێت ئەم پڕۆژەیە بناسێنیت بە جۆرێک وەک ئەڵێ هاوکاریت بکرێت. ناساندنی بە ناوەندەکانی خۆی کە لە ڕاستی ئەمە بۆ ئەوانێکێن ینی خزمەتێکە بەوان ئەکرێت بەڵام ئەبینیت بە هیچ جۆرێک لە ڕاستیا ڕەنگە هەر ئاگاشیان لێ نەبێت پڕۆژەیەکی وا بەڕێوە ئەچێت بۆیە بەشێکی زۆری وەرگێڕەکانیشمان لە ڕاستیا وەرگێڕن لە دەرەوەی زانکۆکان. واتە وەگەڵێ وەرگێڕەکانیشمان ئەوانەن کە لەناو زانکۆکانا نین بەڵکو لە دەرەوەن. بۆیە بەداخەوە کە بە گشتی هاوکاری و پاڵپشتیەکان لە نێو با بڵێن دەزگا تایبەتەکان و لایەنی حکومیە زۆر زۆر لاوازە کە ئەمە وەک وتم ڕەگاژۆیە لە لایەنی پەروەردە و زەینیەوە تاوەکو لایەنە مادی و بەرجەستەیەکەی. دەستەکانتان خۆش بێ بۆ ئومێدێک کە هەم خۆتان هەم بەرهەمەکانتان ببینین لە پێشانگای نێودەوڵەتی کتێب لە سلێمانی. کەسانێکی زانستی بتوان سوودی لێ ببینن و ببێتە دەرفەتێک بۆیان. سپاسی هەردوو بەڕێز کاک محەممەد میکایل دەکەین وەکو وەرگێڕ و کاک هەرێم عوسمان وەکو سەرپەرشتیاری پڕۆژەکە. سپاس بۆ کاتی بێتان. سپاس بۆ. دەستان. بەڵێ ئازیزان ئەم ئەندازەیە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان بوو بە ئومێدەی ڕۆژێکی پڕ خێر و خۆشی و کامەرانیتان هەبێ و ساغ و سەلامەت بن خوای گەورە ئاگادارتان. بەخوای گەورەتان ئەسپێرین خواتان.